سڵاو لە هەموو لایەک ئەم کاتەتان باش هاوڕێیان هیوادارم هەر باش بن بەخێر بێنەوە بۆ لایڤی دووەم دەربارەی ڕۆمانی برایانی کارامازۆڤی فیۆدۆر دۆستۆیەڤسکی. لە بەشی یەکەما باسێکی کورتی ژیانی دۆستۆیەڤسکیمان کرد و ئەو کۆنتێکستەی کە یانی ئەو چوارچێوەی کە کە ئەو سەردەم و چوارچێوەی کە ڕۆمانەکەی تیا نووسراوە و دواتر باسێکی کەسایەتیەکانمان کرد دواتر باسی تەکنیکی نووسینی ڕۆمانەکە ئەمڕۆ باسی چیرۆکی ڕۆمانەکە و دواتر لێکدانەوە ئیتر لێکدانەوەمان بۆ ڕۆمانەکە ئەوەیە چیرۆکی ڕۆمانەکە چییە؟ هەڵبەتە کە دۆستۆیەڤسکی دەست بە ڕۆمانەکە ئەکا وەک بڵێی شتێکە لە ڕابردووە ڕوویاوە. ڕوودا ڕووداوی ئەو ڕۆمانە وەک بڵێی یانی بەشی سەرەکی ڕووداوی ڕۆمانەکە هەتا هەتا ئەو کاتێک کە باوکەکە ئەکوژرێت شتێکە ڕوویاوە ئیتر دواتر ئەچینە یانی ڕۆمانەکە وەک بڵێی دابەش کراوە بە دوو بەشەوە، بەشێکی هەمووی لە ڕابردووە ڕوویاوە، بەشێکیشی ئیتر لە ئێستەیا ڕووئەیات. لە ئێستەیا ڕووئەیات هەڵبەتە هەموو جاریش ئاماژە ئەکرێت بۆ داهاتوو. ئەڵێ ئەڵێ بۆ نموونە لە ساتێکا ئەڵێت ئەم ساتە ئەو پاڵەوانە دوای چوار مانگ بە بیری هاتەوە، ئەم ساتەی بە بیر هاتەوە. واتە نووسەر یا گێڕەرەوە یا چیرۆک بێژەکە هەمیشە خۆی خاتە داهاتووەوە. سەرەتا بەچی دەست پێکا؟ بەوەی ڕۆمانەکە بۆ دەست پێکا وەسفی وەک بڵێ کەسایەتیە سەرەکیەکانمان پێ ئەناسێنێ یەکەم فیۆدۆر پاڤلۆڤیچ کارامازۆڤ کە باوکی کوڕەکانە دوایی ینی باسی ڕابردووی ئەکات باسی ژنی یەکەمی باسی ژنی دووەمی دواتر باسی پاڵەوانەکە ئەکات کە بە پێی دۆستۆیەڤسکی خۆی پاڵەوانی ئەو ڕۆمانە ئەلیۆشایە یانی کوڕی سێیەمی شەرعی بڵین هین فیۆدۆر پاڤلۆڤیچ کە بووە بە هین بووە بە ڕەبەن ینی ئەیەوێ بچێتە ژیانی ڕەبەنیەوە ئەوێ هین بێت دواتر ئەمە کتێبی یەکەمە یانی لە کتێبی یەکەمە دواتر باس لە لە کۆتایی کتێبی یەکەمە باس لە باس لەو پیرە ئەکات پیر بە مانای شێخ ینی وەکو لە بەڵام لە ئیتر کەسێک هێنا زۆسیمە زۆسیم کەسی کەسایەتیەکی گرنگی ڕۆمانەکەی ئەویش بەڵام لە ناو ڕووداوەکانە نییە یانی لە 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 پەنایایە وەک بڵێی چونکە دوو چیرۆکی لاوەکی هەن کە پەیوەندیان هەیە بە چیرۆکە چیرۆکە سەرەکیەکەوە ئەوی چیرۆکی دەیرە دەیری دەیری ڕەبەنەکانە دەیری ڕەبەنە ئۆرتۆدۆکسەکان و چیرۆکی کۆمەڵێک مناڵ بە تایبەت ئیلیوشا ئیلیوشا کە مناڵێکە ئەمرێت لە چیرۆکەکەیە دواتر ئەوەیە کە بەچی دەست پێکا ڕۆمانەکە بە کێشەیەکی وراست یا میرات لە نێوان دیمیتری کوڕە گەورەی کوڕە گەورەی فیۆدۆر پاڤلۆڤیچ و یانی لە نێوان خۆی و باوکیا واتە لە نێوان فیۆدۆر پاڤلۆڤیچ و کوڕە گەورەکەیە کە ناوی دیمیتریە. ئەمە کێشەی دروست کردووە چونکە پێشتر دیمیتری پێی وایە کە باوکی بەهۆی میراتەکەی دایکیەوە دەوڵەمەند بووە. دایکی دیمیتری ژنی یەکەمی کوڕی تاقانەی دایکێتی یانی دایکی مردووە. ژنی یەکەمی باوکی بووە هەرەم ماوەتەوە لەو ژنە یەکەمەی و زۆرینەی سەروەتەکەشی لە لەو ژنەوە یعنی هی ئەو ژنەیە کە بۆی ماوەتەوە بۆیە ئەم پێی وایە جارێکیان جارێکیان وەک بڵێ کاغەزێکیان ئیمزا کردووە لە نێوان خۆیانە کە ئەم 6هزار 6هزار هینی باتێ چی پێڵێن ڕوبڵە یا هینە ڕوبڵ 6هزار ڕۆبڵی باتێ ئیتر تەواو یانی ئەوە لە جێی هەموو سەروەتەکەی دایکی و ئیتر تەواو میراتی نامێنێ بەڵام ئەم شەش هەزارەکەی سەرف کردووە یەتەوە جارێکی تر داوای لێکاتەوە داوای سێ هەزاری لێکاتەوە ئەم کێشەیە ئەبەنە دەیرەکەوە چونکە لە دەیرەکە کابرایەک هەیە زۆسیم کە پیرێکە وەکو بڵێ پیری ئەرتۆدۆکسیە یا شێخە جا شێخەکانیش وەکو لای خۆمان هین کەسانێکن کێشەی کۆمەڵایەتی چارەسەرەکەن خەڵگە چێ بۆ لایەن هەر کێشێکیانە بێ چن بۆ لای ئەو بۆیە ئەلیۆشا کە خۆی لای ئەو کابرایە بووە بە وەکو مرید باوکی و برا گەورەکەی هینە وەک بڵێ هینێکیان بۆ ڕێگەخات یەکبینینێکیان بۆی ڕێگەخات کۆبوونەوەیەک ینی ڕێگەخات لەوێ کە بۆی ئەو کابرایە کێشەکە چارەسەر بکە جامە زۆر کۆمێدی هاوڕیانە و دیمەنە کە باوکی چونکە باوکی زۆر باسم کرد لە ڤیدۆ یەکەما فیۆدۆر پاڤلۆڤیچ هیچ ڕووی مەجلیسی نییە کەسێکە کەسێکی دوو لە ڕوویەوە کەرتڕە نازانێ قسە بکە تووڕە بێ جنێوەیە ڕێزی کەنیسە ناگرێ بۆ نمونە نازانێ لە ژیانیان نەچۆتە کڵێساوە نازانێ هەڵسوکەوت بکە ینی ئا ئەڵێن ڕووی مەجلیسی نیە واتە لە لە یعنی کەسێکە ئەو ڕێزەی نییە یعنی خەڵکە بەڕێزەکە خانەدانەکان هیچ کات ڕازی نابن ینی لەگەڵ ئەوە کۆبنەوە ئیتر ئەو کابرایی کە لەگەڵ یا کۆبێتەوە ئەو کابرایە کە دیمیتری گەورە کردووە یعنی دیمیتری لەلایەن ئەو کابرایە کە خزمیانە خزمی دایکێتی ئەو دیمیتری بەخێو کردووە ئەو کابرایەش کابرایەکی زۆر هینە زۆر بەڕێزە و ئەمانە کە ئاچن بۆ هینەکە دەیرەکە پێڵێ ئەڵێ ئەگەر ناچاری نەبوایە من هەر شەرمەزاریە بۆ من خەڵک بمبینێ لەگەڵتا تۆ هەر هی ئەوە نیت کە خەڵک بمبینێ لەگەڵتا بەڵام ئەڵێ بۆ یەک جار لە ژیانتا بێدەنگ بە قسە مەکە حەیامان مەبە بەڵام ئیتر ئەو دیمەنە زۆر بە هین تەواوە بێ یانی حەیاچوونێکی گەورە ئیتر لە کۆتایی دیمەنەکەیا دەرەکەوێت کە کێشەی ئەم باوک و کوڕە تەنیا میراتەکە نییە هەردووکیان حەزیان لە یەک کچ کردووە ئەویش هینە ئەو کچەیە کە ینی باسی کەسایەتەکەم کرد کە کەسایەتێکی زۆر زۆر گرنگە گروچێنکا گروچێنکا کچێکە وەکو لەشفرۆش ناوی دەرکردووە وەکو سۆزانیای ناوی دەرکردووە ئەم باوک و کوڕە هەردووکیان حەزیان لەوە ئیتر ئەبێتە دوژمنداریان یعنی ئەمە ئابڕوچوونێکی گەورەیە باوک و کوڕێک حەز لە یەک کچەکەن باوکە کە ئەیەوێ بەهۆی پارەوە کچەکە ئیتر هین بکات ئامادەیە ئامادەیە هاوسەرگیری بکات لەگەڵ کچەکەیە یعنی باوکەکە ئیتر باسا بیانی ئەگەر هاوسەرگیری بکات ئیتر هەموو میراتەکە چێ بۆ ئەو کچە ئیترە بێتە ژنی سێمی ئەلبەتە ژنەکان مردوون ینی دایکی هەموو کوڕەکان مردوون ینی دوو ژنەکەی ئەوە یانی لەوەیا ئیتر ئەتەقێتەوە ئەو مەسەلەیەش ئیتر حەیاچوونەکە بە تەواوی ئەو ئەوەیە بەوە دەست پێکا ڕۆمانەکە ئاوا دەست پێکە دواتر بەشێکی گرنگی ڕۆمانەکە دوای ئەمە ژیانی دەربارەی هینە دەربارەی ئەو شێخەیە زۆسیما یعنی. دەربارەی خۆی و ژیانی و قسەکانی و نازانم ئیتر وەک بڵێی سێ سێ هێڵی هەیە ڕۆمانەکە هێڵی سەرەکی ئەو کێشەیەی نێوان دیمیتری و باوکێتی یعنی خێزانەکەی کارامازۆڤە هێڵێکی تری ئەوەی دەیرەکەیە چی ڕۆیا لەو دەیرەیە و ینی ژیان و قسە و مردنی ئەو کابرایە زۆسیما هێڵێکی تریشی کۆمەڵێ مناڵە و ئەوە بەوەش بە مەبەست ینی دۆستۆیفسکی ئەو سێ جیهانەی وێنا کردووە بە مەبەست کردوێتی چکە هەریەک نوێنەری شتێکن بۆ نمونە مناڵەکان نوێنەری نەوەی نوێن لەبەرئەوە لە ڕۆمانەکەیا گرنگە ئەو جیهانە بەلای و دەیرەکە دەیرەکە نوێنەری ئاینە و لەو سەردەمەشا ڕێک کۆمەڵگە لە نێوان داهاتوایە کە مناڵەکانن و لە نێوان ڕابردووە کە ئاینە ئاین خەریکە نامێنێت ینی و لە ناوەڕاستە ئیتر بێدینی هەیە و کێشەی کۆمەڵایەتی هەیە و تێکچوونی شیرازەی خێزان هەیە و یاسا هەیە و هەموو ئەو شتانە ئیتر وەک بڵێی هێڵی سەرەکی ڕۆمانەکەن. هەڵبەتە ئەبێ بڵێین کە ئەمە دوا ڕۆمانی دۆستۆیەڤسکییە و ئیتر ڕۆمانێکە هەموو فیکر و فەلسەفە و دنیابینی دۆستۆیەڤسکی لەو ڕۆمانەیا کۆبێتەوە و زۆر شتیشی بەکارهێناوە لەو ڕۆمانەیا کە لە ژیانی خۆیا هەبووە. بۆ نموونە باوکی بە هەمان شێوەی فیۆدۆر پاڤلۆڤیچ ئاڵوودەی ئاڵوودەی کحول بووە و ئەلکحۆل بووە و ئەکوژرێت ینی لەلایەن خزمەتکار نۆکەرەکانیەوە ئەکوژرێت نۆکەریش وەکو وەکو مناڵی کەسەکە وابوون ینی وەکو ئەوەیە کوڕی بن یا کچ و کوڕی خۆی بن چکە نۆکەر ینی ئەو کاتەی تر هەموو شتێ بووە ینی خاوەنەکەی هەموو شتێ بووە ئەو ئەو کەسێک کە ئیشیان لەلا کردووە وەکو باوک وا بووە ئیتر وەکو هەموو شتێک بووە بۆیان کە نۆکەر ئاغاکەی بکوژێت ئیتر وەکو ئەوەیە مناڵێک کەسێک مناڵێک باوکی خۆی بکوژێت بابەتی ڕۆمانەکە بە گشتی باوک کوژییە، بەڵام بابەتی زۆری تیایە لە ناو باوک کوژییە. باوک کوژییەکە وەکو چەمکێک بەکار هاتووە، بەڵام ئەوە نییە کە لە ڕاستیا ئەبێ شتێک هەیە بیسڕینەوە لە مێشکمانا، ئەوەی کە بەبێ ئەوەی بزانین زۆر باوە لە جیهانا، لەبەرئەوەی فرۆید کتێبێکی نووسیوە لەسەرەوە، باوککوژی، ئەو وێنەیە لە لە مێشکی زۆر کەسا چەسپیوە کە ئەم ڕۆمانە باسی ئەوە ئەکا. لە ڕاستیا ئەوە تەنیا ڕووداوەکەیە، ڕووداوی ڕۆمانەکەیە، بابەتی ڕۆمانەکە نییە. بابەتی ڕۆمانەکە باوککوژی نییە. یەنی ئەوە وەک بڵێی لە دەوری ئەو ڕۆمانەیە، یانی لە دەوری ئەو ڕووداوەیە هەموو شتەکانی تر ڕوونەکرێنەوە. و بێجگە لەوەش دۆستۆیەڤسکی بە هیچ شێوەیەک ئاماژەی بەو شتە دەروونییە نەیاوە، یانی کە هەموومان ئەمانەی باوکمان بکوژین و ئەوانە، یانی ئەو شتە هی فرۆیدە، بەڕاستی من من زۆر زۆر دژی ئەو شتەم، ئەوەی فرۆید هەموومان ئەمانەی باوکمان بکوژین و دایکمان مارە کەین و نازانم ئەم شتانە، چونکە بابەتەکە لای یۆنانیەکانیش هەیە. بۆ نمونە هین خواکان هەمووی زوربەی بە تا زیۆس زیۆس کرۆنۆز ئەکوژێ کرۆنۆسیش هین ئەکوژێت ئەرێ باوکی کرۆنۆس کێ ئەوە ئۆرانۆس ئۆرانۆس کوڕی کاۆسە کرۆنۆس کوڕی ئۆرانۆسە کرۆنۆس باوکی خۆی ئەکوژێت زیۆسیش یەت کرۆنۆس ئەکوژێت ینی کات ئەکوژێت لە ڕاستیا کرۆنۆسی نە ینی ساڵەکان خرۆنۆس ینی زیۆس کات ئەکوژێت ینی کە باوکی خۆی ئەکوژێت کات ئەکوژێت چونکە هەمیشە پێشبینی کراوە کە کوڕێک جێی باوکی ئەگرێتەوە خۆی ئەمە شتێکی سروشتیە هەمیشە کوڕ جێی باوک ئەگرێتەوە. کچ جێی دایک ئەگرێتەوە یانی بە شێوە سروشتیەکەی چونکە هەموو دایکێک ئەمرێت هەموو باوکێک ئەمرێت یانی مەسەلەکە ئەوەیە جێگرتنەوەکە بەڵام لە ژیانیشا شتێک هەیە کە پێوترێ ئەبێ ئەگەر کچێک بیەوێ کەسایەتی خۆی بنیات بنێ ژیانی خۆی بنیات بنێ ئەبێ دایکی بکوژێت لە ڕوو ئەمە لە ڕووی فەلسەفیەوە لە ڕووی دەروونیەوە مەبەستەکە ئەوە نیە بچێت دایکی بکوژێت بەڕاستی بەڵام دایکی بکوژێ بۆی سەربەخۆ بێت نابێ ببێتە کۆپیەکی دایکی کوڕیش ئەبێ باوکی بکوژێت بۆ ئەوەی کەسایەتی سەربەخۆی خۆی دروست کات کوشتنەکە چییە؟ لە ڕاستیا هاوسەرگیری کە هاوسەرگیریەکەی لە باوکە دوورەکەویتەوە کوشتنی باوکە یعنی لەو بەو مەبەستە کە لە داس لە ئەفسانەی یۆنانیا هەیە و لای دۆستۆیفسکی لای دۆستۆیفسکی جیاوازە بەڕاستی چونکە لە دادگاییەکەی ئەوترێت کە نابێ بە هەموو کەس بڵێ باوک ئەم یانی فیۆدۆر پاڤلۆڤیچ بە هیچ شێوەیەک لەگەڵ ئەو مناڵانەیان نەژیاوە، گەورەی نەکردوون، پەروەردەی نەکردوون، هیچیان لە ماڵی فیۆدۆر دۆستۆیڤسکیا گەورە نەبوون. لەبەرئەوە ناتوانی پێیان بڵێیت، ناتوانی بڵێی ئەوە باوکە. یانی پارێزەرەکە یەکێک لە قسەکانی ئەوەیە. ئەڵێ نابێ بەم مەسەلەیە بڵێی باوککوژی. چونکە باوک هەر ئەوە نییە کە دروستت دەکا. یەکەم کەس کە ئەو قسەی کردووە، باوک ئەو کەسە نییە کە تۆی دروست کردووە، باوک ئەو کەسەیە کە تۆی بەخێو کردووە، تۆی گەورە کردووە، تۆی پەروەردە کردووە. لەم ڕۆمانەی دۆستۆیڤسکیایە یەکەم جار ئەو قسەیە ئەکرێت. باوک ئەو کەسە نییە کە لە ڕووی جێنەتیکییەوە تۆی دروست کردووە. ئەگەر باوکێ خراپ بێت لێت دا یعنی باش نەبێت لەگەڵ تا ژیانێکی باشێ بە دروست نەکا ئەڵێ ئیتر باوکی چییە خۆ باوک بە تەنیا ئەوە نییە لە ڕووی لە ڕووی جێنەتیکیەوە ئیتر هینە یعنی باوک باوکی جێنەتیکی نییە باوک باوکی ئەو باوکەیە کە بەخێوتەکە و پەروەردەتەکە یعنی لەو ڕۆمانەیە ئەو بیرۆکەیە هەیە بۆیە باوکوژیەکە بە پێی فرۆید هەڵەیە یانی ڕاست نییە ئەو شتە چونکە بە پێی فرۆید باوکەکە باش بێ خراپ بێت تۆ هەرەتەوێ بیکوژیت و نازانم هینێگەیە وەک بڵێ هەستێگەیە لە ناخمانە باوکمان بکوژین و هاوسەرگیری لەگەڵ دایکمانە بکەین ئیتر بۆیە ئەڵێ ئۆدیپ ئۆدیپ وای کردووە بەڵام بە ئۆدیپ بە نەزانی واکە بەڵام فرۆید کردوێتە هێما بۆ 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 مرۆڤایەتی مرۆڤایەتی بە گشتی وایە چونکە لە ئەفسانەی یۆنانیشا هەر وایە ئەوە ئیتر بابەت هیند زۆر هەڵەگرێت لە کوێ بووم هاوڕێیان ئەوەی کە وتم ئەوەیە ڕۆمانەکەی تر بەوە دەست پێکە کە ئەو ئەو خۆشەویستیە دەرەکەوێت کە باوکەکە و کوڕەکە هەردووکیان کچێکیان خۆشەوێت ئەوەژی تر فرۆی تەفسیری هینی بۆ کردووە و نازانم بەڵام ڕووداوەکان چۆن ڕۆیەن فیۆدۆر پاڤلۆڤیچ، هین ببورن دیمیتری فیۆدۆرۆڤیچ یعنی کوڕە گەورەکە کە ئەم کێشانەی هەیە لەگەڵ باوکیا یەتەوە شارەکە ئیتر بۆی پارەکانی وەرگرێتەوە لە باوکی و بێجگە لەوەش چونکە حەزی لە کچێک کردووە کچەکەش هات لە شارەکە ئەژی شارەکە هەڵبەتە دۆستۆیفسکی یەک جار ناوی ئەنێ یانی هەم ئەو جارەش ئەڵێ هەر نەمویست ناوی ئەم شارە بێنم بەڵام ناچارم ئێستا بێ ناوی بێنم چونکە دۆستۆیفسکی یەکەمی ڕۆمانێتی ینی یەکێک لەو ڕۆمانانەیەتی کە گرنگە بەلایەوە شوێنەکە شوێنێکی دیاریکراو نەبێت چونکە مەبەستی ئەوەیە کە ئەم شتە لە هەموو ڕووسایە ئەکرێ ڕووبات مەبەستەکەی ئەوە نییە باسی شارێکی تایبەت بکا و بۆ بەتایبەتیش ئەگەر ناوی شارێکی تایبەت بێنێ چونکە ڕووداوەکە لە شارێکی شارۆچکەیەکا ڕووەیە شوێنێکی بچووکە لەبەرەوە نایەوێ ناوی شوێنێکی تایبەت بێنێت بۆ نمونە ئەگەر ڕۆمانەکانی کە باز لە پیتەرسبورگ گەکرێ یا مۆسکۆ کێشەی نییە ناوی مۆسکۆ بێنێ چکە گەورەن ئەو شوێنانە. بەڵام شارێکی بچووک کێشەیە ینی هینە بۆ ئەم ڕووداوە کە بڵێ ئەو کوڕە گەورەی یەتەوە هەڵبەتە ئەو کاتەی کە بۆ ئەوەی پارەی یەکەم جار کە پارەی لە سەربازیە ئەو کوڕە خوێنی تەواو نەکردووە چۆتە سەربازی یعنی ئەوە گرنگە بۆ کەسایەتیەکەی یەتەوە بۆ ئەوەی شەش هەزارەکە وەرگێ لە باوکی کە شەش هەزارەکە وەرەگرێت تووشی کچێکە بێت تر ماوەیەک لەوێ ئەمێنێتەوە لەو شارە تووشی کچێکە بێت کچێکە زۆر جوانە و نازانم چی لە پێتەرزبورگەوە گەڕاوەتەوە کچێکی زۆر خانەدانە و زۆر مۆدێرنە و زۆر ڕۆشنبیرە و ئەمانە خوشکە خوشکی ئەو کچە ئەناسێ ئیتر لەو کاتەیە باوکی کچەکە کێشەیەکی گەورەی هەیە کێشەیەکی پارەی هەیە ئەبێ پارەی حکوومەت قەرزارە ئەبێ پارە باتەوە بە حکوومەت ئەمیش بە خوشکەکەی ئەڵێ بە خوشکی ئەو کچاڵێ ئەڵێ ئەڵێ ئەگەر خوشکەکەت بێت بۆ ماڵی من من پارەی ئێمێ ئەو پارەی ئێمێ بۆی کێشەی باوکتان چارەسەر بکەن. هەڵبەتە مەبەستەکە چییە؟ ئەگەر کچێک زگورتی بێت و کچێکی تەنیا بچێتە ماڵی کوڕێکی زگورتی ئەوە ئیتر وەکو ئەوەیە ڕازی بووە یا سێکسی لەگەڵ یا هاوسەرگیری لەگەڵ بکە چونکە ئیترەوە خەڵک بزانێت تەواو ئەو کچە وەک بڵێ ساغە بێتەوە بەسەر ئەو کوڕەیە یا ئابڕووی ئەچێت ئەگەر کوڕەکە نەیهێنێت تەواو وەکو ئیتر چۆتە ماڵەکەیەوە یعنی ئەوەیە هینەکە ئەم کچە ڕاستیە ژیانی خۆی بکاتە قوربانی چونکە باوکی ئابڕووی ئەچێت ئەگەر ئەو پارەیە نەیاتەوە و لە سوپاش دەریەکەن یەنی هەڵبەتە هینێکە وەک بڵێی نیشانەیە کە لە ئاخری کۆتایی تەمەنتا ئەدەنێ وەکو خانەنشینی وایە بەڵام لە ڕووی ڕەمزیەوە زۆر گرنگە باوکی ئەگەر ئەو پارەیە نەیاتەوە ئەو نیشانەیە وەرناگرێت و دەرەکرێت لە سوپا یانی لە جێی ئەوەی خانەنشین کرێت دەرەکرێت یان کێشەیەکی گەورەی کۆمەڵایەتی تووشە بێت و ئابڕوویە چێت یانی لە ناو هەموو مێژووی بە خەسارە چێت لە سوپایە ئەو هەموو ساڵە خزمەتی کردووە تەمەنی تر سەقەی گەیشتوتە خانەنشینی ئەوەیە ئەبێ و پارێ باتەوە کچەکە ڕازیە خۆی بکاتە قوربانی بۆ باوکی ئیتر ئەچێ بۆ لای کوڕەکە ئەڵێ ئەوە تا هاتم و ئیتر ئەوەیە پارەکەم ئەیتێ بمەرێ نایەمەیتێ ئەوەیە ئەڵێ ڕازی بووم هاتووم ئەوە تا هاتوو ئیتر کوڕەکەش زۆر سەری سوڕەمێنێ باوەڕ ناکا و بەڵام پارەکەی ئەیاتێ و هەق هیچ هیچیشی لێ داوا ناکە لە بەرامبەرە یعنی کوڕەکە واتە کوڕەکە لەوەیا دەرەکەوێت کە کوڕێکە ڕاستە دیمیتری ڕاستە کەسێکە من لە ڤیدۆ یەکەما باسی کەسایەتیەکەیم کرد کە لای دۆستۆیفسکی زۆر گرنگە نوێنەری پیاوی ڕووسیە ئەو کوڕە واتە لە لایەک ئەکرێ شتی زۆر خراپ بکات بۆ نمونە خۆی سەرخۆش کا شەڕ بکات هاوار بکات نازانم زۆر هەڵسوکەوتی ناشرین بکات لە لایەکی تریشەوە لە دەستی یەت هینی گەورە بکە مەردایەتی گەورە بکە ئیتر شتێکی شتێکی یعنی چاکەی گەورەی لە دەست یەت یعنی هەڵوێستی مرۆڤانەی زۆر گەورەی لە دەست یەت زۆر گرنگە ئەو کەسایەتیە کە هەردوو سیفەتەکەی تایە سیفەتی ئەوەی کە زۆر زۆر چاکەکارە، کوڕێکی زۆر دڵسۆزە، زۆر ڕاستگۆیە، ئەوەیە، لە لایەکی تریشەوە کەسێکی سەرخۆشە، کەسێکی نەزانە، ئیش ناکات، ئیتر ئەیەوێ خێرا پارە پەیا کات، پارە سەرفەکات، ئیتر شەو ڕۆژ لەگەڵ لەشفرۆشەکانە، ئەمە ئەمە یانی هەردوو سیفەتەکەی تیایە. ئیتر دوای ماوەیەک دوای ماوەیەک ئەو کچە ئەچێتە ئەچێتەوە بۆ پێتەرزبورگ دوایی ئیتر ئەبنە دەستگیرانی یەک یعنی کە یەکتر ئەبینینەوە جارێ ئەبیننەوە جارێکتر ئەبنە دەستگیرانی یەک یان بە ڕەسمی ئەبنە دەستگیران بەڵام هەر لەو فترەیە کە. یعنی کە ئەبنە دەستگیرانی یەک پارەکانی خەرج کردووە کابرا پارەکانی وەرگرتوتەوە خەرجی کردوون لەبەرەوە داوای 3000 ڕۆبڵی لێکات وەکو قەرز ئیتر ئەمە ئەبێتە مەسەلەیەک زۆر هینە ئەو سێزارە چونکە بە هیوای ئەوەی کە باوکی سێزارەکەی باتێ ئی میراتەکە باوکی ئەو سێزارەی باتێ بیاتەوە بەم کچە بە دەستگیرانەکەی بەڵام کچەکە یاتێت ئەچێ لەگەڵ گروچێنکایە ئەو کچەی تر کە بە سۆزانی ناسراوە بە ئەوەیە ئەچێ هەزار و هەڵبەتە خۆی ئەڵێ 1500 ی سەرفەکا 1500 زۆر زۆرە لە شارێکی بچووکا سەرفی بکەیت 1500 ڕۆبڵ زۆر زۆرە یعنی وەکو ئەوەیە بڵێی بە شەوێک بە شەوێک سەرفیەکە وەکو ئەوەیە بە شەوێک بڵێم چەند هاوڕێیان ینی بڵێ وەکو ئەوەیە بە شەوێک دوو دوو دەفتەر سەرف بکەیت نازانم دوو دەفتەر زۆرە ئێستا نازانم چۆنە یعنی وەکو بە شەو پارەیەکی زۆر سەرف بکەی بە شەوێک یعنی ئەتوانی پارەی ئۆتۆمبیلێک نازانم ئیتر دوو سێ دەفتەر سەرف بکەیت بەڵام لە هەموو شوێنێک ئەڵێ سێزارم سەرف کردو شەو دوایی دەرەکەوێت کە مەسەلەکە چییە ئەمە ڕوە ئیڤان کە کوڕە هینەکەیە، ئەوەی کوڕە ڕۆشنبیرەکەی بنەماڵەکەیە، کە لەو بچووکترە، لە دیمیتری بچووکترە و دایکیان یەک نییە. دایکی ئیڤان و ئەلیۆشا یەکە، بەڵام دیمیتری دایکی جیاوازە. دایکی یەکەمە، یانی دیمیتری کوڕە گەورەیە لە ژنی یەکەمە. ئیڤان یەتە و شارە، ئیڤان حەز لە کاترینا ئەکا. کاترینا دەستگیرانەکەی دیمیتریە. دیمیتری خۆشی حەزەکات کاترینا لەگەڵ براکەیا هین بێت. ئەیەوێ دەستگیرانیەکە هەڵوەشێنەوە و چونکە ئەو حەزی لە گرۆچنکا کردووە حەزەکا ئەو کچە بۆ براکەی بێت. ئیتر یەتەوە ئەو شارە بۆ ئەوەی بۆ ئەوەی وا بکات کە کە ئەو کچە واز لە براکەی بێنێ و شوو بەم بکات ئەمانە و دیمیتریش ینی دیمیتری خۆی براکەی بانگەکاتەوە بۆ ئەو شتە خۆی ئەیەوێ ئەو کچە چونکە لای کچێکی زۆر باشە و نازانم چی بەس حەزی لێ نییە ئەو حەزی لە گرۆچنکایە بۆیە ینی هینەکات لەو کاتەیە هینیش هاتووەتەوە، کوڕە بچووکەکە، ئەلیۆشا. ئەلیۆشا هاتووەتەوە بۆچی؟ چونکە ئەو دەیرە کە لەوێ پیرەکەی لێیە، شێخەکەی لێیە، کە ئەمەیەوێ لای ئەو دەرس وەرگرێ، ببێتە مریدی ئەو، لەو شارەیایە. دەیرەکە لەو شارەیایە. بۆیە بە ڕێکەوت سێ کوڕەکە یەنەوە. یانی ئەو سێ کوڕە ئەبێ لە سەرەتای ڕۆمانەکەیا دەرەکەوێت کە هیچیان لەو شارەیا گەورە نەبوون. یانی باوکی پشتگوێی خستوون کە مناڵ بوون، لەبەرئەوە خزمەکانیان بردوویانن لای خۆیان گەورەیان کردوون. و دواییش کە ناردویانن بۆ پێتەرسبورگ بۆی دەرس بخوێنن یا پیتیا هینە هین یا گەورەکەیان نێراوە بۆ سوپا یعنی هیچیان یەکیان نەناسیوە بەیەکەوە گەورە نەبوون و باوکیشیان نەناسیوە کە یەن بۆ شارە سەرەتای ڕۆمانەکە ئەوەیە کە ئەم کوڕانە بۆ یەکەم جار جارێکی تر باوکیان ئەبیننەوە یەکێکیان تەمەنی ئەلیۆشا تەمەنی 20 ساڵە ئیڤان تەمەنی 24ە ئیتر شتێکی وایە ئەوی تر تەمەنی 28ە یعنی گەورەکەیە واتە 20 ساڵە 20 ساڵ زیاترە بۆ هەندێکیان ئینا باوکیان نەبینیەوە لە ناوەڕاستی ڕۆمانەکەیا، ئیتر سەرەتای ڕۆمانەکە ئەم کێشانەیە لە نێوان باوک و کوڕ و مەسەلەی میرات و مەسەلەی ئەوەی کە ئەو کێشەی ئەو کوڕە لە نێوان ئەو دوو کچەیە و باس لە لەوە ئەکا کە کوڕە بچووکەکە. لە دەیرەکەیا و چی ئەکات و چۆن ئیتر ئەوەیە یانی بەشی یەکەمی ئەتوانی بڵێ نیوەی ڕۆمان تا نیوەی ڕۆمانەکە باسەکە ئەوەیە لە نیوەی ڕۆمانەکەیە ڕێک لە ناوەڕاستی ڕۆمانەکەیە لە لاپەڕە ئیتر ئەوەی کە نزیکەی 500 لە نێوان لاپەڕە 500 و 600 ئیتر ڕووداوێکی گەورە ڕووەیە ئەویش ئەوەیە کە باوکەکە کوژراوە باوکەکە شەوێک ئیتر سەیرەکەن کوژراوە ینی کوژرانەکە چییە لە ژوورەکەی خۆیەتی سەری کەسێک کێشاوێتی بە سەریا و سەری تەقیوە و سێهزار ڕوبڵیش باوکەکە 3000 ڕوبڵی خستوەتە هینێکەوە زەرفێکەوە بۆ گروچێنکا بۆ ئەو کچەی کە ئەو کوڕەکەی حەزیان لێیە گروچێنکا ئەزانێ کە ئەو باوکەش حەزی لێیەتی بەڵام گروچێنکا کێشەکەی چییە دەستگیرانێکی هەبووە پۆڵۆنیە ئەو دەستگیرانەی وازی لێهێناوە بەجێ هێشتووە و لە ڕووسایە لە کۆمەڵگەی ڕووسیا ئەو کاتە ئەگەر دەستگیرانێک بەجێت بێڵێت چونکە دەستگیرانی تر وەکو وەیە ینی دەستگیران وەکو هاوسەروان ئیتر ئەو کچە وەک بڵێ هی نەبێت کێشەی بۆ دروزە بێ ئیتر کەس نایهێنێت ینی کێشەیەکی کۆمەڵایەتی بۆ دروزە بێ وەکو بڵێ ئابڕوویە چێت ئیتر ئەم کچە لەبەرەوەی و دەستگیرانەی بەجێهێشتووە ئیتر دایک و باوکیشی هینیەکەن وەک بڵێ دەریەکەن لەبەرئەوەیە کە هاتۆتە ئەم شارە، لەبەرئەوەی پیرەمێردێکی دەوڵەمەن لە ماڵی پیرەمێردێکی دەوڵەمەن ئەژی. بۆیە ناوی بە سۆزانی دەرکردووە. چونکە لە ماڵی خزمی نییە ئەو پیرەمێردە. چاکەکارەکەیەتی، هەر لە ڕۆمانەکە ئەڵێ چاکەکارەکەم. یعنی لەبەرەوەیە وەکەوەی خۆی فرۆشتبێ بەو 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 کابرایە. ئەم فیۆدۆر پاڤلۆڤیچ سێ هەزارەکەی داناوە بۆ ئەو کچە بە حساب چونکە ئەو کچە ناوی ئاوا دەرکردووە ئەمەیەوێ بە پارە هەڵیخڵەتێنێ یعنی بەهۆی پارەوە بێ بۆ ماڵەکەی ئەڵێ و سێ هەزارە ئیتر بە کارەکەرەکەی ئەڵێ ئەڵێ پێی بڵێ من سێ هەزارم بۆ داناوە ئەگەریش ئەیەوێ هاوسەرگیریەکەین ئەوەش هینێکی گەورەیە یانی تۆ باوکی نازانم چەند مناڵیت و نازانم چی هاوسەرگیری بکەی لەگەڵ کچێکی گەنجی ئاوایە ینی بۆ مەسلەی میراتیەکەش کێشەیە دیمیتری ئەمەی بیستووە ئەمەی بیستووە کە ئەو پارەی لە کێوە بیستوێتی باسی ئەوەم کرد کە کە لە ڕاستیا کوڕەکانی کارامازۆف تەنیا سیان نین ئەمە ئەم سیانە کوڕی شەرعین لە دوو هاوسەرگیری کوڕی کوڕی چوارەم هینە ناوی سمیردیاکۆڤ بۆستن هاوڕێیان بە سمێردیاکۆڤ سمێردیاکۆڤ لە ڤیدۆیەکەما باسم کرد کە کوڕی هەر وشەکەش ینی لەوە هێنایەتی کوڕی ژنێکە ژنێکی شێت بووە ینی شێتی شێت بووە ئەو کابرای دەستدرێژی کردوتە سەر ئیتر لەو لەوە ینی کوڕی زۆڵە کوڕێکی زۆڵی هینە هی فیۆدۆر پاڤلۆڤیچ و سمیردیاکۆڤ خۆیانی کوڕی بۆگەنە چونکە ئەو ژنە ئەو ژنە شێتە هەر بە بۆگەنە ناوی دەرکردووە ئەم کوڕە فیۆدۆر پاڤلۆڤیچ ئەیکاتە کارەکەر لە ماڵەکەی خۆی کە کوڕی خۆیەتی بەڵام ئەیکاتە کارەکەر ئەیکاتە نۆکەر تەنانەت ئەینێرێ بۆ بۆ پێتەرسبورگ کە لەوێ هی نەخوێنێت ئەوەی چی یعنی چێشت لێنان و ئەم شتانە ئەخوێنێ کە چێشت لێنەرێکی زۆر باشە هین شێف ئەبێتە شێف وەک بڵێ بۆتە شێفی تر چێشت لێنان وەمانە ئەم کوڕە ڕۆژێکیان بە هین ئەڵێ بە ئیڤان ئەڵێ ئیڤان کە کوڕە ڕۆشنبیرەکەیە پێی ئەڵێ بە ناڕاستەوخۆ پێی ئەڵێ ئەڵێ سبەینێ باوکت دەکوژرێت. یعنی وا شی ئەکاتەوە چونکە ئەڵێ ئەڵێ من سبەینێ هەڵبەتە ئەم کوڕە هینی هەیە پەرکەمی هەیە پەرکەم فێی لێت ینی فێی لێت زوو زوو فێی لێت و ئەو مەسلەیەش دۆستۆیڤسکی خۆی کوڕێکی هەبووە هەر ناوی ئەلیۆشایە کوڕەکەی دۆستۆیڤسکی بەوە ئەمرێت یعنی لە ژنی دووەمی دۆستۆیڤسکی خۆی کوڕێکی هەبووە پەڕکەمی هەبووە هەر بە فێی لێ هاتووە هەر بەوەش مردووە ئەو کوڕە ئەڵێت ئەڵێ سبەینێ فێم لێت لەبەرەوەی تر ناتوانم پاسەوانی بکەم چکە باوکە دایناوم پاسەوانی بکەم بۆی دیمیتری کوڕی بۆی دیمیتری نەیەت بیکوژێت و چاوەڕێیە کچەکە بێت بۆی پارەکانی باتێ لەبەرەوە کۆدێکی تایبەتی داناوە ئەو کۆدە من ئەبێ لێی یەم لە درگاکە هینا وەکو بڵێ ئاوازێکە ئیتر ئەبێ بەوە لێیە تەنیا بەو ئاوازە دەرگا ئەکاتەوە ئەڵێ ئەو ئاوازەم بە براکەت وتووە دیمیتری واتە دیمیتریش ئێستا ئەو شتە ئەزانێت واتە دوو کەس ئەتوانن شەو دەرگاکان هەمووی داخات باوکەکە ئەڵێت دوو کەس ئەتوانن وا بکەن دەرگا بکاتەوە من و دیمیتری براو سبەینێ من فێم لێیەت دیمیتری یەت ئەو ئاوازە ئەزانێت لە درگاکەیا بۆیە کاتەوە ئەیکوژێت یانی سبەینێ باوکت دەکوژرێت بە مەرجێک ئەگەر تۆ لێرە نەبیت ئەبێت تۆ لێرە نەبیت چونکە ئیڤان تاکە کوڕە کە ئەویان لە دەیرەکەیە دیمیتری لە ماڵێکە ماڵێکی بەکرێ گرتووە ئیڤان لە ماڵەکەی باوکی ئەژی ئەو ماوەی کە لەوێ ئەمە واتە ناڕاستە خۆ بە ئیڤان ئەڵێ ئەگەر سبەینێ تۆ ئێرە بەجێ بێڵیت باوکتە کوژرێت واتە ئەگەر ئەتەوێ باوک بکوژرێت سبەینێ ئێرە بەجێ بێڵە یعنی ناڕاستەوخۆ ئەوەیە خۆی لە دادگاییەکەیە بۆیە ئەڵێن ئیڤان ئیڤان ئەڵێ من کوشتومە چونکە بە ناڕاستەوخۆ تۆ وەکو ئەوەیە بەسە کەسێک پێت ئەڵێ ئەگەر تۆ ماڵەکە بەجێ بێڵیت باوکتە کوژرێ ئێ ئەگەر بەجێی بێڵیت واتە ویستوتە باوکێ بکوژرێت یعنی ئەمەیە مەسەلەی ئیڤان کە تاوانبارە لە هینەکە ئیڤان سبەینەکەی ئەڵێ ئەچم بۆ مۆسکۆ چونکە هینا ئیتر لەگەڵ ئەو کچەیا تێکی یاوە پەیوەندیان تێکچووە لەگەڵ کاترینا چونکە کاترینا هەر ئەڵێ دیمیتریم خۆشەوێت و ئەمانە ئیتر ئەمیش بێزار بۆ لەوە ئەیەوێ بگەڕێتەوە بۆ پیتەرسبورگ ئیڤان ئەڕوات سبەینێکەی ئیتر ئەو ڕۆژەیە کە پاڤێڵ هین ئەوەی هین پاڤێڵ فیۆدۆرۆفیچی تیا ئەکوشتێت فیۆدۆر پاڤلۆڤیچ ببورن ئەڵێم پاڤێڵ فیۆدۆرۆڤیچ هینە سمیردیاکۆڤە بەڵام باوکەکە ئەو ڕۆژە کوشتێ بەڵام ڕۆمانەکە پیشانی نایات هەواڵی کوشتنی باوکەکە چۆن ئەگات دیمیتری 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 پێویستی بەوەیە ئەبێ پارەکە بداتەوە بەو کچە سێ هەزارەکەی چۆن داوەتێ کاتیا بۆ بە قەرز نەیاوەتێ یانی بە هینیش ئەویش داوای لێ نەکردووە پێی یاوە بە ناڕاستەوخۆ پێی وتووە ئەمەم بۆ بنێرە بۆ پێتەرسبورگ بۆ خزمێکم پێویستی بەو پارەیە ئەوە ئەدرەسەکەیە بینێرە بەڵام مەبەستی ئەوە بووە بیا بە خۆی پارەکە چونکە بۆ ئەوەی تەریق نەبێتەوە یا بۆ ئەوەی نەشکێتەوە بە ناڕاستەوخۆ لە ڕاستیا ویستوێتی ئەو پارانەی باتێ بە دەستگیرانەکەی بۆی سەرفیان کە بەڵام بە ناڕاستەخۆ پێی وتووە. بۆ ئەوەی نەڵێ ئەم پارانە پارەو نییە ئەزانم پارەو نییە ئیترەوە چکە وەکو بڵێ هەر کۆمەڵگەی ڕوسیش ئەو کاتە وەکو کۆمەڵگەی کوردی وا بووە ژن پارە با بە پیاو ئیتر عیبە یعنی وەکو بڵێ عیبە هین بێت ئەبێ پیاوەکە نەڵێ من پارەم نییە و نەڵێ ئینم و نازانم چی یا داوای نابێت داوای پارە لە ژن بکەیت و ئەمانە و کچەکەش بۆی کوڕەکە نەشکێتەوە و نازانم چییە پێی ئەڵێ ئەڵێ ئەو پارانەم بۆ بنێرە بۆ پێتەرسبورگ بەڵام کوڕەکە تێئەگات بەڵام هەر وەریەگرێت بۆیە نیوەی پارەکان لەگەڵ گروچێنکە سەرفەکات و دوایی زۆر پەشیمانە چونکە پارەکانی نەناردووە بۆ پێتەرسبورگ یانی خۆ ڕاستە کچەکە بۆ ئەو مەبەستە یاویەتیێ بەڵام پێی وتووە بینێرە یعنی ئەم ئەگەر خۆی بە پیاوە زانێ ئەبێ پارەکان خەرج نەکا ئەبێ بینێرێت بۆ پێتەرسبورگ وەکو تاقیکردنەوەشە ئەو کچە وەکو تاقیکردنەوە پارانە یاوەتێ ئەڵێ گە سەرفی بکایت دیارە شخصیەتی نییە نیوەی سەرفەکە ئەیەوێ نیوەکەی باتەوە دوایی خۆی لە دادگاکەیا ئەوە ئەڵێت کە ویستوێتی نیوەکەی تری باتەوە بۆی بڵێ ڕاستە من هینم من کەسێکی بێ شخصێتم بەڵام دز نیم دوایی کە لە دادگاکەی ئاوا شەرحێکە ئەڵێ ئەگەر هەموویم سەرف کردایە ئیتر ئەبوومە دز چونکە پارەکە ئەبوو بینێرم بۆ پێتەرزبوور بە سەرفم کردووە واتە وەکوە دزی بێت بەڵام ئەگەر نیوەم سەرف کردووە لە ئەوە هینە وەکو بڵێ کێشەکە کەمتر ینی ئیتر پێی ناوترێت دز ئەڵەن کەسێکی بێ شخصێتە بێ بێهینە چکە ئەوە ئەو ئێوارەیە ئێوارەیشیان ئیتر ئەو کاتەیە کە کچەکە زانیوێتی ئیتر ئەم ئەبێ بڕیار بە ئەبێ بچێت یان نیوەی پارەکانی باتەوە یا ئیتر دەستگیراناریەکە بپچڕێنێت و نازانم ئەوەیە ئیتر ئەو ئەبێ پارەکان وەرگرێت لە باوکی باوکیشی پێشەوە هەڵبەتە پێشە و مردنی باوکی کوشتنی بە باوکی پێشەوە جارێکیان ئەچێتە ماڵ لە باوکی ئەیات ئیتر بۆکسێکی لێ ئەکەوێت و دوایی چەند شەقێک ئیتر دەموچا دەم دەمی پڕەکا لە خوێن ئەوە یەکێکە لە دیمەنە هینەکانی ئەو ڕۆمانە و تەنانەت دواتر کە باوکی لەو دیمەنەیە کە لە باوکی ئەیا دیمیتری ئیتر بە تەواوی لە باوکی ینی لێی ئەیا ئەکەوێت دواییش بە شەق تێڵەیە شەق لە دەمی ئەیات ینی دەمولوتی ئەشکێنێت دواتر کە باوکێ بەنە جێگەکەوەمانە ئیتر ئیڤان دوو کوڕەکەی تر لەوێن هەڵبەتە ئەلیۆشا و ئیڤان لەوێن کە کە دیمیتری لە باوکیە ئیڤان ئەڵێ ئەڵێ بشی کوشتە هیچ من کێشە نەبوو لەلام چونکە ئیڤانیش زۆر ڕقی لە باوکیتی ئیڤان کوڕە هینەکە ناوەنجیەکە ئەوەی کە ئیتر ڕۆشنبیرەکە ئیتر لەوەیا بۆمان دەرەکەوێ کە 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 ئەو باوکە چەندە چەندە گوێی نەیاوە بۆ مناڵانەی چەندە پشتگوێی خستوون ئەمانیش ئەوەنە ڕقیان لێتی تەنیا ئەلیۆشا نەبێ ئەلیۆشا لەبەر ئاینەکەیەتی لە ڕاستە لەبەرئەوەی کە ئەلیۆشا هەر خۆی هینێکە دایمە یارمەتی خەڵکەیە کەسێکی تر وەکو هینێکە وەکو ئەوەیە کە کەسێکی ئاینی دەرەچێت لەبەرەوە ئیتر ئەوە بێ جیاواز بێ لە هەموو گەنجانی تر لەگەڵ هەموو کەسێکا باشە بۆیە ئەلیۆشا ڕقی نییە لە باوکی ئەم وەکو تەنها وەکو قەشەیەک قسە لە گەڵ باوکیاکە وەکو مەلایەک ینی کە ئەم گوناحکارە لە لای ئەو باوکی وەکو هەر کەسێکی تر گوناحکارە و ئەم نابێ هینی بکات ینی بە پێچەوانەوە بێ یارمەتی بات بۆی لە گوناح دەرچێت و نازا ئەم شتانە دوای ئەو ڕووداوە ئیتر ئەو ڕۆژە ئەزانێ کە ناتوانێ ئەو سێزارە وەرگێ لە باوکی لەبەرەوە ئەچێ بۆ لای هەموو ئەو کەسانەی کە ئەیان ناسێت کەسیان ڕازی نین ئەو پارەی بەنێ دواجار ئەچێت ئەچێ بۆ لای گڕچەنکە بۆ لای هینەکە ئەو کچەی حەزی لێتی سەیرەکە کچەکە لەوێ نەماوە لە ماڵەوە نەماوە. ئیتر بۆی دەرەکەوێ کچەکە گەڕاوەتەوە بۆ لای دەستگیرانە کۆنەکەی. یانی ئەوە شێتیەکە. لە پێشا وا ئەزانێ چووە بۆ لای باوکی. لەبەرئەوە سەری هینێکی هاوەن هاوەن ئەرێ دەسکە هاوەنێک هەڵەگرێ لەوێ ئەبینێ دەسکە هاوەنێکی لێ بەو دەسکە هاوەنەوە ئەچێ بۆ ماڵی باوکی چونکە وا ئەزانێ کچەکە چووە بۆ ماڵی باوکی ئەچێت شەوە دۆستۆیەڤسکی ڕێک باسیەکە ئەڵێ بەو شوێنەیا ڕۆیشت بیری لەوە کردەوە کە بیستویەتی کچە شێتەکە لەو سەردەمەی خۆیا کە سکی پڕ بووە بە دیوارەکەیا چۆتە خوارەوە چۆتە باخەکەی باوکی بیر لەوە ئەکاتەوە ئیتر لە پشتەوە ئەچێت ئەو شوێنە ئەدۆزێتەوە کە کە دایکی سمیردیاکۆف، بۆگەنە، ئەوەی کە پێیان وتووە بۆگەنە، شێتەکە، کە سکی پڕ بووە، لەوێوە خۆی هەڵاوەتە خوارەوە حەوشەکە. ئیتر ئەمیش بیر لەوە ئەکاتەوە، ئەوەی بیستووە، ئەچێ ئەو شوێنە ئەدۆزێتەوە، لەوێوە خۆی هەڵەیاتە خوارەوە، سەیری پەنجەر لە پەنجەرەکەوە سەیری سەیرەکا بزانێ ئەو کچە لەگەڵ باوکیایەتی. سەیرەکا لێی نییە، کچەکەی لێ نییە. بەڵام بۆی دڵنیا بێتەوە بەو ئاوازەی تایبەتە لە پەنجەرەکە ئایا ئاوازەکە ئینە تن تررن ئیتر شتێکە ئاوازێکە ئینە بە تایبەت ئاوا لێ ئێی چەند جار لێ ئێیت کە لێی ئەیات باوکی لە پەنجەرەکەەوە سەر دەرێنێ ئەڵبەتە پەنجەرەکە ئەڕوانێتە سەر حەوشەکە یانی ئەو پەنجەرەی سەر دەرێنێ و ئیتر کچەکە بانکات هەڵێ هاتی گەیشتی نازانم چی خۆشەویستەکەم نازدارەکەم ئاخری هەر هاتی ئیتر من چەند چاوەڕێمە کردی و نازانم چی و ئەوانە ئیتر کوڕەکە خۆیە شارێتەوە ئیتر لەویا دڵنیا ئەبێت کە کچەکە لەوێ نییە چونکە باوکەکە ئەڵێ هاتیت هەر چاوەڕێمە کردی و هەرم زانی یەیت و ئەوە پارەکانم ئامادە کردووە بۆت و نازانم چی و ئەم شتان ئیتر لەو کاتەیە کارەکەرەکە خەبەریە بێتەوە کارەکەرە گەنجەکە نا گەنجەکە خۆی کردووە بە شێت خۆی کردووە بە هین فی لێ هاتووە بە حسابوانە کابرا کارەگەرەینەکە خەبەری بێتەوە یەتە حەوشەکە ئیتر هاوارەکە دز دز هەڵبەتە کابرا وا ئەزانێ چونکە ئەمەی بیستراوە هەموو شارەکە لە هەموو شارەکە باس کراوە دەیان جار دیمیتری کە سەرخۆش بۆ وتوێتی من باوکم هەرە کوژم هەرە بێ باوکم بکوژم لە هەزار شوێن وتوێتی خۆی ئەوەش ئەیفەوتێنێ ئیتر لە دادگاییەکە یەکسەر گومان ئەچێتە سەرم لە هەموو شوێنێ بە نامە نووسیەتی ئەچم باوکم ئەکوژم ئەو سێزارەی لێ ئەسەنم و باوکم میراتی دایکمی هەمووی بردووە و بە پارەی دایکم نەبوایە ئەو کابرایە نابوو بە هیچ و ینی زۆر ڕقی لە باوکێتی و دەریشی ئەبڕێ لە هەموو شوێنێ ئەڵێ باوکم ئەکوژم ئێ کە کابرای کابرای بینێت لە حەوشەکە بەم شەوە هینێکی پێ دەسکی هاوەنی پێ بەدەسەوە ئیتر هاوارەکە ئەڵێ باوک کوژ باوک کوژ تر ئەمیش هاوەنێکەیە لەسەری دەسکە هاوەنێکی لێیە ئیتر هینە ئەکەوێت کارەکەرەکە ئەکەوێت و ئیتر خوێن خوێن لەسەریەوە یەتە خوارەوە ئەمانە ئیتر ئەمیش یەکسەر هی نەبێت تووشی شپرزە بێ ینی ئەشڵەژێ دەستکاوەنەکە فڕێیە ئیتر بە دەسڕەکەی خەریکە خوێنەکەی بسڕێ بۆی بزانێ مردووە ماوە بۆی برینەکەی ئیتر ئەشڵەژێ دوایی ئەڵێ سوودی نییە ئەمە ڕاکات بەسەر دیوارەکەی ئەڕوا و دەستکاوەنەکەی بیرەچێ ڕائەکات و ئەڕوات ئەڕوات لە ماڵی کەسێک ئەیبینین دوایی ئەچێ بۆ ماڵی کەسێک کە هەڵبەتە پێشەوە کە پارەی نەبووە کە ویستوێتی پارە پیاکات ویستوێتی بۆ نمونە هینێکی تایە دیمەنێک پێش پێشەوەی کە ئەو بچێتە ماڵی باوکی کە گەڕا کە ئەگەڕا بۆ پارە هەڵبەتە بەشێکی گەورەی ئەوەیە دیمیتری بۆ پارە ئەگەڕێت ینی ئەوە هینا پێش ئەم ڕووداوە. ئەبوو بیرم چووەوە بڵێم یەکێک لە چارەسەرەکان ئەوە بووە کە پارە کە کەس پارەی نەیاوەتێ یەکێک لە چارەسەرەکانی پێیان پێیەڵێن ئەڵێن بۆ ناچی زەویەک ئێوە زەویتان زۆرە مڵکتان زۆرە بۆ ناچی فڵان مڵک بفرۆشیت یا هینی بکەی بە بە وەکو گەرانتی دایبنیت هەتا پارە تەیەنێ و دوایی دوایی مڵکەکە وەرگریتەوە وەکو هین بارمتە ینی بە بارمتە بی مڵکێکتان هەیە لە فلان گوندە ئەڵێ بۆ ناچی ئیتر ئەچێت بەحساب ئەو مڵکە بفرۆشێ ئەوەش سەر ناگرێ ئەچێت بۆ ئەوەی بچێ بۆ ئەو گوندە بۆی پارەی گاری و ئەم شتانە بات دەمانچەکانی خۆی بە بارمتە دائەنێت بە گارانتی دائەنێت لای کەسێک ئیتر ئەو شەوە کە لە ماڵەکەی ڕاکە ئەچێتەوە بۆ لای ئەو کەسە کە ئەچێتەوە بۆ لای ئەو کەسە سەفتەیە پارەی لە دەستایە دەستی هەمووی خوێنە وەکو شێت ئاچێتە ژوورەوە سەفتەیە پارەی لە دەستایە ئەڵێ دەمانچەکانم بەرەوە ئەوە پارەکەت ئەڵبەتە پارەکە دە ڕوبڵە ینی دە ڕوبڵی لێ وەرگتووە کە بۆ هەر بۆ هینەکەی بووە بەڵام سەفتە پارەکەی بەدەستەوەی ئیتر ئەڵێ من تەواو من ژیانم تەواو ئەم شەو ئیتر ئاخر شەوی ژیانمە چونکە لە بیری فیکری خۆیا دیمیتری وا ئەزانێ ئەو پیاوەی کوشتووە بۆیە ئیتر تەواو لە مێشکی خۆیا ئەڵێ من تازە زەلامێکم کوشتووە و تازە ئیتر تەواو ژیانم تەواو و بڕیارەیات ئیتر ئەو 1500 کە ماوە بچێت بە دوای ئەو کچەیە کە چووە لەگەڵ لەگەڵ کابرا دەستگیرانە کۆنەکەی ڕۆشتووە تر ئەو شەوەش ئەچێ بۆ ئەوێ ئەیان دۆزێتەوە لە باڕێکان لە هینەکان مەیخانەیەکن باڕ نییە ینی مەیخانەیەکە لە هینێکە گوندێکە ئیتر لەوێ پارە سەرفەکا بە کابرای باڕمەنەکە ئەڵێت بە بەوەی کە مەیخانە چێکە ئەڵێ ئەڵێ بڕۆ قەرەجەکان بێنە کچی سەماکار و نازانم سۆزانەکان وی بێنە پارە بەشەکاتەوە ئیتر ئیتر خواردنەوە بۆ هەموو کەس ئەکڕێ سەیرەکە دەستگیر ئەو کچەی کە حەزی لێیە لەگەڵ دەستگیرانە پۆڵۆنیەکەیە لەسەرەوەن قومارەکەن ئیتر ئەمیش ئەچێت و قوماریان لەگەڵ ئەکا ئەو ئەوان گزی ئەکەن بە قومارەکە بەس ئیتر پارە ئەبەنەوە و ئەمیش پارەیەکی زۆر سەرفەکە لەو کاتەیە پۆلیس یەت ئەیگرێ ئەڵێ تۆ تۆمەتباریت بە کوشتنی باوکت کە ئەیگرن ئەڵێ ئەزانم بۆچی هاتوون چکە ئەو پیرەمێردەکەم کوشتووە ئەم وازانە پیرەمێردەکە مردووە کەچی نەمردووە خۆی کارەکەرەکە نەمردووە برینداری کردووە بەڵام ئەم وازانێ پۆلیس بۆ هاتووە یەکسەر ئەڵێ ئا من کوشتم پیرەمێردەکە ئیتر ئەمان ئەڵێن ئاها تۆ کوشتێ ینی ئەمە وازانن ئەم باسی باوکیەکە دوایی ئیتر کە هین یەکەن لێپێچینەوەی لەکەن ئیتر تێگا کە مەبەستی ئەمان باوکێتی ئیتر لەوێ ئەڵێ من نەمکوشتووە باوکم من نەمکوشتووە بەڵام ئیتر هەموو دەلیلەکان ئەوەن کە دوایی ئیڤان ئیتر دادگاییەکە دەست پێکە دادگایی ئەیگرن و ئەیخەنە زیندان تا دادگایی ئەکرێت ئیتر لەو بینەیە ئیڤان بۆی دەرەکەوێ کێ باوکی کوشتووە هەڵبەتە ئەوەیە ڕۆمانەکە بەشی دووەمی هەمووی لێکۆڵینەوەیە لەوەی کێ ئەو کابرای کوشتووە یانی ئایا چونکە ئەکرێ لە ڕۆمانێکا تۆ دیمەنێک پیشان نەیت مانای ئەوە نییە کە ئێمە مادام بینیمان لە ماڵەکەیا چی ڕوویاوە ئێمە نازانین لەوانەیە ئەو باوکی کوشت بێت یعنی مەرج نییە هین بێت مەرج نییە ڕۆمانووسەکە ئەو پیشان بات هەنێ شتی ئەشارێتەوە بۆ نمونە دوایی بۆی دوایی دەریخات لەبەرەوە ئێمە نازانین کێ باوکەکەی کوشتووە هەتا هەتا کۆتایی ڕۆمانەکە بەڵام کۆتایی تەواوی ڕۆمانەکە ئەوەش نییە بۆمان دەرەکەوێت کە سیمیردیاکۆف کوشتوێتی. هەڵبەتە خۆی ناخۆشە کۆتایی ڕۆمانێک بڵیت بەڵام کۆتایی ڕۆمانەکە چونکە ئەوە نییە هەڵەیە ینی وابزانی ئەوەیە بۆیە ئەیڵێم زۆر کەس هەیە نایڵێ کێ باوکەکەی کوشتووە ئەڵێ و کۆتایی ڕۆمان کۆتایەکە ئەوە نییە تەنانەت دۆستۆیڤسکی نیازی هەبووە بەشی دووەم بنووسێت لای ئەو برایانی کارامازۆف ئەمە بەشی یەکەمی بووە دۆستۆیڤسکی نیازی ئەوەی هەبووە بەشێکی تریشی بنووسێت ئیتر دادگایی ئەکرێت ئەم دیمیتری دادگایی ئەکرێ ئیتر حکومەیرێ کە کە حکومەیرێ بەوەی کە دوور بخرێتەوە بۆ سیبیریا چونکە لەو سەردەمەیە ئیتر هین نەماوە ینی لە سەردەمی ئەلکسەندەری دووەمە تزار ئەلکسەندەری دووەمە لەو سەردەمەیە هین نەماوە حکمی کوشتن نەماوە سێدارە نەماوە ئەو فەترەیە ئیتر بەشێکە لە ڕیفۆرمەکانی ساڵانی شەستەکان، 1860 ەکان، کە باسم کرد لە ڤیدۆیەکەما. ئیتر ئەوەیە حوکمەیرێ، دیمیتری حوکمەیرێ بە 20 ساڵ. 20 ساڵە بێ بچێت بۆ سیبیریا. ئەمەش هەر دۆستۆیڤسکی خۆی بیرەخاتەوە. یانی دۆستۆیڤسکی خۆی حوکمی سێدارەی رابوو، خەریک بووە دەستڕێژی لێ بکەن یان بیکوژن لەو کاتەیە کە هی نەکرێت ئیتر حکومەکەی گۆڕن بە سیبیریا لە سیبیریا چوار ساڵ لەوێ بێ تاکە کتێبێک بۆ زیندانیەکان کە ئازادن هەیان بێت لە زیندانە ئەو کاتە تەنیا ئینجیلە ینی زیندانی بۆی نەبووە هیچ کتێبێکی تر بخوێنێتەوە یا کتێبێکی تری هەبێت تەنیا ئینجیل ئینجیل ئازاد بووە هەر زیندانیەک داوای ئینجیلی بکردایە نایە خۆی بۆیە دۆستۆیەڤسکی ئەو فەترەیە ئەو چوار ساڵە هەمووی خەریکی خوێندنەوەی ئینجیل بووە یانی خەریکی لێکۆڵینەوە بووە لە ئینجیل و ئەمانە بۆیە ڕای بە تەواوی ئەگۆڕێت لەسەر هەموو شتەکان یانی ئەبێتە کەسێکی ئاینی کە پێشەوە پرۆگرێسیستە، پرۆگرێسیستینن، ئیتر پرۆگرێسیست و نیهیڵیست و نا سۆسیالیستەکان هاوبیرن، دژە دینن، یانی بێباوەڕن. دۆستۆیەڤسکی لە لە سیبیریا ئەو باوەڕەی بۆ دروست ئەبێ. چوار ساڵ لە سیبیریا ئەبێ، دواییش ئەبێ لە سیبیریا هەڵبەتە کاری هینەکە بەرد کێشان و کاری قورسەکەن یعنی قورسترینی تر ئەوە نییە بڵێ لە لە سیبیریا بە خۆیان دانیشن تاوڵاکەن نا کاری قورسەکەن یعنی ئیتر دار بڕینەوەیە نازانم بەرد کێشانە هەر ینی ئەوەیە بەرد بەرد و شت لەکەنەوە و نا هینە زۆرە زۆ کارەکەیانی تر بینیومان لە فیلم و شتا ئەوەیە ئەرێ ناویان چی بەوانە چی پێڵێن ئەوانەی ئەو زیندانیانەی کە ئیشی قورسیان پێکرێت ئەوەیە بەڵام کاتیا ئەو کچە دەستگیرانەکەی لەگەڵ ئیڤان براکەی ڕێکەکەون کە بیفڕێنن یان ڕزگاری بکەن بە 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 هین بە پارەیەکی زۆر پاسپۆرتی بۆ بکەن بینێرن بۆ ئەمریکا ئەم کۆتاییە دۆستۆیڤسکی ئەیڵێت هەندێ شتەیە دۆستۆیڤسکی ئەیڵێت بەڵام ڕۆمانەکە ناگاتە ئەوە بەڵام ئیتر ئێمە ئەزانین ئەوە ڕوئەیات لە داهاتووە لە ڕێی سیبیریا وا ڕێکەوتوون پارەیەکی زۆریان داوە بە کۆمەڵی قاچاخچی لە ڕێی سیبیریا بیڕفێنن و دوایی هەر بینێرن بۆ ئەمریکا چونکە گروچێنکە ئەو کچە ناتوانێت لە سیبیریا تۆ بۆ نییە کەسێک بێت لەگەڵ تا بژی لەبەرەوە بەیەکەوە ئەچن بۆ ئەمریکا و ئیتر ینی وەکو داهاتوو باسی ئەکات دیمیتری وەکو داهاتوو باسی ئەکا ئەڵێ چەند ساڵێک لەوێ ئەبین هەتا ئینگلیزیەکە باش فێربین کە ئینگلیزی باش فێر بووین ئەگەڕێینەوە ڕووسیا پاسپۆرتی تەزویرەکەین وەکو دوو کەسایەتی جیاواز ئەچین لە گوندێکی دوور دائەنیشین و بە ئەمریکی خۆمان هینەکەین ئەناسێنین بە خەڵک ئەوەیە ئەوە ئیتر چیرۆکی چیرۆکەکەیە وەک بڵێ هێڵی چیرۆکەکەیە. بەڵام لە ڕۆمانەکەیا دوو چیرۆک هەن ئەوەی کە وتم لە پەنای ئەو دوو چیرۆکەیە چیرۆکی مناڵێکە ئەو مناڵە باوکی ئەفسەرێکی کۆنی سوپایە بەڵام ئێستەیتر بووە بە بۆ بە مدمن ئەوەی ئاڵوودەی ئەلکەحۆل و ئەمانەیە وەک لە ڤیدۆیەکەما باسم کرد یانی ئەلکەحۆلیزم کێشەیەکی گەورەی کۆمەڵگەی ڕووسیە یانی بۆ 300 ساڵە ئەوە کێشەیانە ئەوە نییە بڵێی تازەیە ئەو کێشەیە نا وتم 300 ساڵ ئەوە دوو جارە وا ئەڵێم بەڵام 300 ساڵ نا باوەڕەکەم لە سەدەی هەژدەوە لە شۆڕشی پیشەسازیەوە لە ڕاستیا ئێمە زانی خۆ مەشروب نەبووە ینی شتێکی تازەیە مەشروب ینی پێشتر حەشیشیان کێشاوە خەڵک ناس و نازان کۆمەڵێ شتیان کێشاوە بەڵام مەشروب شتێکی نوێ لەگەڵ شۆڕشی پیشەسازیا دروستەکرێت لەبەرەوە 200 ساڵ ینی ئەگەر ڕاستیەکەی ئەتوانین بڵێن 200 ساڵە پێشتر ئەفیون هەبووە ئەفیون بۆ نموونە ئیمپراتۆریەتی بریتانی ئەوە شەڕی ئەفیون هەیە لە چاینا لەگەڵ چاینا شەڕی ئەفیونیان هەیە چونکە ئیمپراتۆریەتی بریتانی یەکێک لە لە تیجارەتە گەورەکانی ئەفیون بووە لە ڕاستیا چاینای چۆن گرتووە و کە ئەوەی ئێرانێکە لەگەڵ کوردا ئەمە شتێکە بریتانیا بەکاریێناوە لەگەڵ چاینایە ئەفیونی بە زۆر فرۆشتووە بە چایناییەکان یانی بە زۆر ئەفیونی سەپاندووە بەسەر چاینایەکانا بۆیە چاینیەکان ئیتر شەڕەکەن لە بەرامبەر بریتانیا لە دژی فرۆشتنی ئەفیون چکە هەموو مناڵەکانیان بوونەتە ئەفیون ئەخۆن ئەفیون بەکارێنن یعنی لەبەرەوە پێوترێ شەڕی دوو شەڕ هەیە دوو شەڕی یەکەمی ئەفیون شەڕی دووەمی ئەفیون ئەفیون بە ئینگلیزی opium opium ی پێ ئەو کاتە ئەفیون نەبوو بەڵام ئیتر لە سەدەی لە کۆتایی سەدەی هەژدەوە مەشروب بڵاوە بێتەوە یعنی خەڵک لە جێ ئەفیون و لە خاشخاش و نازام شتی تر زۆرتر ئەم مەشروبە هی نەبێت و لەو کاتەوە ئیترە بێتە کێشەیەکی گەورەی کۆمەڵگەی ڕووسی تا ئەمڕۆش کێشەی بە هەر بەڕاستی کێشەیەکی نیشتیمانییە لە ڕووسیا. مەسەلەی ئاڵوودەبوون بە ئەلکەحۆل کێشەیەکی نیشتیمانی ئەوەیە. باوکی ئەو مناڵە ئیلیوشا خۆی ئیلیوشاشە ناوەکە لە ئەلیوشا چێت چکە ئیلیوشا بە مەبەست ینی ئەو ناوەی ناوە کە لە ئەلیوشا چێت ئیلیوشا خۆی ئەلیوشا کوڕەکەی دۆستۆیەڤسکی خۆشی کە مردووە بە هین بە پەرکەم بە فێی لێ هاتووە هەر ناوی ئەلیوشا بووە بەڵام ئەو مناڵە بەچی ئەمرێت ئەو مناڵە سەگێکی هەیە ئەو کوڕە سمیردیاکۆف کەسێکی زۆر خراپە سمیردیاکۆف یانی لەبەرئەوەشی کە خۆی دۆستۆیەڤسکی زۆر گرنگە بەلایەوە کە کەسەکان ئاوا خراپ نابن بۆیە من ئەڵێم ناچورالیستە چونکە پشت بە زانست دەبەستێ بەپێی مناڵی کەسایەتیەکانە ئەین دۆستۆیەڤسکی ناچێ هەروا وەسفی کەسێ بکا بڵێ خراپە و نازانم شەیتانە و هینا. شەیتان و فریشتە نییە لای دۆستۆیەڤسکی. هەموو کەس بەرهەمی مناڵییەکەیەتی، بەرهەمی پەروەردەکەیەتی. خۆی گرنگی دۆستۆیەڤسکی لەوەیە. ئەو پەروەردەکەی یانی هینا. دواتر ئەو بیر و باوەڕەی بۆ نموونە لە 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 هینا لە تاوان و سزایە ڕاسکۆڵنیکۆڤ بیروباوەڕەکەی وای لێکات. ڕاسکۆڵنیکۆف ڕێک وەکو گەنجێکە بیروباوەڕی داعشیان خستبێتە مێشکەوە. یانی ئەو ڕۆمانە تایبەتە بە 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 بیروباوەڕی خراپ، چۆن بیروباوەڕ مرۆڤ ئەکاتە مرۆڤکوژ. چونکە تۆ ئێستا مارکسیەکان یا ئیسلامیەکان بە ناوی خراپەوە بە ناوی لای ئەوان مرۆڤ کوشتن تاوان نییە. یانی مەبەستم کافر کوشتن لە لای موسڵمانەکان تاوان نیە لای داعش ئەگەر کەسێ بڵێن زەندیقە یا کافرە یا مورتەدە ئیتر تاوان نیە یانی یا لای کۆمۆنیستەکان ئەگەر کەسێک سەرمایەدار بێ و نازام چی بێ ناردنی بۆ گولاگ کوشتنی تاوان نیە. کابرا ئیتر بۆرجوایە و دژە دژە کرێکارە بۆ نمونە ستالین ملیۆنانی بەوە کوشتووە یا یا ماوچێتونگ تاوان ڕێپێدراوە بە پێی ئایدۆلۆجیاکان یعنی تاوان و سزا ڕۆمانی تاوان و سزا باز لەو کێشەی ئایدۆلۆجیاکە ئیتر کەسەکان بەهۆی بیر و باوەڕۆ خەڵکە کوژن جاران بەهۆی ئاینەوە بووە بەڵام ئیتر بەهۆی ئایدۆلۆجیاکانەوە خەڵکە کوژن بۆیە یانی ڕاسکۆڵنیکۆڤ بیانووی چییە بۆ ئەو هینە بۆ ئەو کوشتنە ئەوەیە کە مرۆڤایەتی ڕزگار کا لەو پیرێژنە ئەڵێ ئەمە هەموو پارەیە لای ئەو پیرێژنەیە ئەگەر ئێمە ئەو پارەیە ئەو پیرێژنە نەبێت کە ئەو پیرێژنە خۆی نەخۆشە و هیچ سوودێکی نییە پارەکانی شاردۆتەوە پارەکانیش یعنی سوودی ئابووری ئیتر نییە بۆ وڵاتەکە سوودی نییە بۆ خەڵکی تر ئەو پارانە هەمووی لە چەکمەجەیەکان پیرەژنەکە نە ئیشەکە نە هیچ ناکات یعنی ئەڵێ سوودی نییە باشتر ئەو پیرێژنە ئەوە چییە ینی بیکوژی و نەیکوژی چییە ئەی بیکوژیت هەزاران کەس سوودمەند ئەبن بەهۆی ئەو پارانەوە یانی ئەمە ئایدیۆلۆجیای سۆسیالیستییە، کابرا ڕاسکۆڵنیکۆڤ کوڕێکی ڕۆ زۆر ڕۆشنبیرە، تەلەبەیەکی زۆر ڕۆشنبیرە، کاریگەری بیروباوەڕەکانی ئەوروپای بەسەرەوەیە. یانی ئەو سەردەمە، ئەو سەردەمە نیهیلیزم وەکو دەردێکی کۆمەڵایەتی و فکری بووە کە وەکو داعش، وەکو ئیسلامی سیاسی لە سەدەی نۆزدەیا ئیسلامی سیاسی نەبووە کێشەکە، کێشەکە نیهیلیزم و سۆسیالیزم و ئەم بیروباوەڕانە بووە، ئانارشیزم. ئانارشیستەکان، نیهیلیستەکان مرۆڤیان کوشتووە، تەقینەوەی زۆریان کردووە، تیرۆریان زۆر کردووە. خۆ تیرۆر ئەمە شتێکی نوێ نییە بڵێ بەس داعش تیرۆری کردووە. تیرۆر یەکەمین جار لە بیروباوەڕی ئانارشیستی و سۆسیالیستیەوە یەت. ئەوەیە یانی و بە تایبەتیش شەیتانەکان ڕۆمانی شەیتانەکان ڕێک باسی ئەوە ئەکات شەیتانەکان چییە مەبەستی ئەوەیە چۆن شەیتان ئەچێتە لەشتەوە دۆستۆیڤسکی لە شەیتانەکانە مەبەستی ئەوەیە هەندێ بیر و باوەڕ وەکو شەیتان وان ئەچنە مێشکی گەنجەکانەوە یانی ئەوەیە داهێنانی دۆستۆیەڤسکی کە دەردەکەی هین کردووە کە ئەڵێ ئایدیۆلۆجیاکان ئەکرێ مرۆڤ بکوژن یعنی ئێستا تۆ ئەڵێی بۆ نمونە کێشە نییە هەر کتێبێ بخوێنیتەوە کێشە نییە هاوڕێیەتی هەر کەسێ بکەی وا نییە یعنی ئێستا سەردەمێک ئێمە لە سەردەمێکین کە تۆ مناڵەکەت بۆ نمونە ئەگەر بوو بە داعش تەواو ئێستا هەڵەبجەیەکان بۆ نمونە دایک و باوکەکان نازان چی بکەن کە مناڵەکەیان ئەبێتە داعش نازان چی بکەن ئەبێتە داعش واتە داعش چییە بیر و باوەڕێکە لە پێشە خۆ ئەو مناڵانەی ئەو مناڵە مناڵی هەولێری سلێمانی هەڵەبجەیی کە چوونەتە ناو داعشەوە خۆ لە سەرەتە خۆ پیاوکوژ نەبوون مرۆڤکوژ نەبوون لە سەرەتاوە نا بیر و باوەڕێکە بۆیە دۆستۆیڤسکی ئەو بیرۆکەی هین کردووە کە بیر و باوەڕیش وەکو ڤایرۆس وایە ڤایرۆس تەنیا ڤایرۆسێک نییە تووشی لەشت ئەبێ ئەکرێ ڤایرۆس تووشی مێشک بێت هەندێ ئایدۆلۆجیا وەکو ڤایرۆس وان کوشتن و وێرانکاری ئەخەنەوە لەم ڕۆمانەیە بە هەمان شێوە سمێردیاکۆڤ کە کە باوکی ئەکوژێت بە ئیڤان ئەڵێ ئەڵێ بیر و باوەڕەکەی تۆ وای لێ کردم و دۆستۆیەڤسکی زۆر گرنگە ئەمە لە لای کە ئیڤان بەرپرسیارە لە کوشتنی باوکی چونکە ئیڤان کەسێکی بێ باوەڕە ئیڤان کەسێکە دژی مۆراڵ کەسێکی هینە وەکو ئەوەی یعنی سۆسیالیستە بێدینە بێ باوەڕە لەبەرەوە لای ئەو ئەخلاق بودی نییە کێشە نییە مرۆڤ کوشتن دزی خۆی نایکات بەڵام بەپێی ئایدۆلۆجیاکەی ئەو ئەو شتە کێشە نییە ئەم کوڕەش زۆر گوێی لە ئیڤان گرتووە یعنی قوتابیەکی ئیڤانە وەکو چۆن ئێستا کەسێک گوێ لە مەلا کرێکار ئەگرێ گەنجێک هەزاران گەنج لە ڕێی مەلا کرێکارەوە بوونەتە ئیسلامی کە گوێیان لە مەلا کرێکار گرتووە دۆستۆیەڤسکی باسی ئەو مەسەلەیە ئەکا. ئیڤان وەکو چونکە ڕۆشنبیرە هەموو کەس. دانی پیانێ کە کەسێکی زۆر مستەوای بەرزە و زۆر ئاستێکی ڕۆشنبیری بەرزی هەیە. سمیردیاکۆف کاریگەری ئیڤانی بەسەرەوەیە بۆیە ئەچێ ئەو تاوانە ئەکات. چونکە بەپێی ئیڤان مرۆڤێک زەرەری هەبێ بۆ کۆمەڵگە بیکوژیت کێشە نیە. ئێ وەکو ئیسلامیەکان ئەڵێ کەسێک مورتەد بوو بیکوژە. ئەوە گوناح نیە بە پێچەوانەوە ئەوە خزمەتی دینەکەی و بۆ خوا باشە و ئەمانە. ئەوە فەساد بڵاوەکاتەوە لەسەر ئەرز. ئەوەیە ئەو مناڵە لەبەر ئازاری ویژدان ئەمرێت چونکە سمیر دیاکۆڤ کەسێکی زۆر خراپە زۆر هینا بەهۆی لەبەرەوەی بە مناڵی تراوە پەروەردەی نەیراوەتێوەمانە لەبەرەوەی کە لای ئەو کابرایش گەورە بووە پێی ئەڵێ دەرزی و دەرزیە بکەرە نانەوە و بیە بە سەگەکە ئیتر فێریەکە مناڵەکە فێری فێری شتی خراپەکە بۆ ئەوەی ئاژەڵ بکوژن چکە خۆی لە ڕۆمانەکەی باسیەکە کە بە مناڵی مری ئیتر پشیلەی ئاگرداوە و یعنی هین بۆ ئەمانە ئەو مناڵە ئیتر سەگەکەی خۆی ئەکوژێت ئێ بۆیە ئازاری ویژدانی هەیە کە ئیتر ئەو سەگەی کوشتووە ئەوەش یەکێکە لە بابەتەکانی ڕۆمانەکە کە ئیتر هەندێک بیر و باوەڕ واو لێکەن کە ئیتر چاکە و خراپە نەمێنێت یعنی خۆی کێشەی چاکە و خراپە بۆیە نیچە نیچەش ئەو بابەتەی زۆر بە گرنگی وەرگرتووە کە ئەڵێ لەو دیو چاکە و خراپەوە یانی ئێمە ئەڵێ مەسیحیەت یا ئاین هەموو شتێک دابەشەکا بەسەر چاکە و خراپەوە بەڵام بەپێی خۆی بەپێی شتەکە نییە ئەڵێ ئەوەی مەسیحی بێ چاکە ئەوەی مەسیحی نەبێ خراپە ئیتر هەرچیەک بکەی بە ناوی مەسیحێتەوە چاکە بە ناوی ئیسلامەوە تۆ هەر شتێ بکەی بە ناوی ئیسلامەوە چاکە یانی ئەوە نییە بڵێ ئیسلام بڵێ دزی خراپە نا ئەگەر دزی ئەگەر کافر لە کافری بکەیت ئەوە هینە چی پێڵێن غەنیمەیە بۆ نمونە غەنیمە دزیە بەڵام غەنیمە چاکە چکە بەنای ئیسلامەوە کرێ کوشتن چاکە ئەگەر کوشتنی مرتد بێت کوشتنی کافر بێ واتە کوشتن خۆی شتێکی خراپ نییە کوشتنی مسلمان خراپە لە ئیسلاما کوشتنی مسوڵمان خراپە ئاژینا کوشتنی کافر خراپ نییە دزی کردن لە مسوڵمان خراپە ئەبێ قۆڵ دەسێکێ ببڕن بەڵام ئەگەر بچیت تۆ شاری کافران بگریت و هەمووی بە غەنیمە بێنی خراپ نییە واتە دین دین هەموو شتێکی دابەش کردووە بەسەر چاکە و خراپەیا بەڵام چاکەکە هەموو شتێک هەر شتێ بە ناوی خۆیەوە بیکەی چاکە شتەکان خۆیان خۆی لە خۆیان چاک و خراپ نین لە دینا شتەکە ئەگەر بە ناوی ئەو دینەوە بکرێت چاکە ئیتر هەرچیەک بێت دزی بێ کوشتن بێ دەستدرێژی بێ ئێستا بۆ نمونە لە ئیسلاما تۆ تەمەنێ 50 ساڵە کچێکی دوانزە ساڵ ئەهێنیت ئەگەر بە شەرع بێت ئیتر دزی ئەوە هین نییە دەستدرێژی نییە دەستدرێژی تەنیا و کاتە خراپە هی سێکس تەنیا ئەگەر دوو ئەگەر ژن و پیاوێکی چل ساڵ سێکس بکەن لەگەڵ یەکە ئەگەر هاوسەر نەبن ئەبێ بچنە جەهەنەمەوە ئەبێ بگیرێن شەلاقیان لێیرێ بکوژرێن بەڵام ئەگەر پیاوێکی 50 ساڵ لەگەڵ کچێکی دوانزە ساڵ هاوسەرگیری بکە یانی ئیسلام ئیسلام بۆ نمونە لەو مەسەلەیە ئەوە تاوان نییە لەلای بە مەرجێ بە شەرعی بە شەرعی نیکاح کرابن ها پیاوێکی 50 ساڵ و کچێکی دوانزە ساڵ بە شەرعی نیکاح کرابن کێشە نییە ئەوە ئەوە باشە بەڵام ژن و پیاوێکی چل ساڵ بە ئارەزووی خۆیان ئەگەر سێکس بکەن بەڵام هاوسەری یەک نەبن ئەوە خراپە ئەوەیە یانی تۆ ئەم یاسایە پێچەوانەیە لە سیکولاریزمە یا لە لە وڵاتێکی وڵاتی یاسایە یا یاسای نوێیە پێچەوانەیە ژن و پیاوە چل ساڵەکە ئازادن ئەوە باشە ئەیکەن چونکە کەسانێکی گەورەن و عەقڵیان هەیە خۆیان بڕیارەیەن لەسەر ژیانی خۆیان بەڵام ئەوەی تریان قەدەغەیە کچی دوانزە ساڵ و پیاوی 50 ساڵ ئەوەیان قەدەغەیە لە ئەفغانستان و سعودیە و عێراق و کوردستان و نازانم ئەمانە ئەمەیان ڕێپێدراوە ئەوی تریان قەدەغەیە. واتە ئەوەیە ینی ئەم مەسلەی هەیە کە مەسلەی چاکە و خراپە ینی بەشێکە لە بابەتی بابەت یەکێکە لە بابەتەکانی ڕۆمانەکەی دۆستۆیفسکی بابەتێکی تری ئەوەیە کە پەرەگرافێک هەیە کە ئیڤان و ئیڤان کوڕە ڕۆشنبیرەکە لەگەڵ ئەلیوشایا دانیشتوون گفتوگۆیەکی دوور و درێژیان هەیە. ئیڤان لەو گفتوگۆیە ئەڵێ من شعرێکم نووسیوە، ئەڵبەتە شعر شعر بە مانای ئەوە ناکە بە بە هین نووسیوێتی یعنی بە بە کێش و سەروا دوای مەبەستەکە ئەوەیە وەک بڵێ وتارێکی نووسیوە وتارێکە بەڵام چیرۆکە لە ڕێ وەکو چیرۆکە وتارەکە ناوی لێکۆڵەرەوە گەورەکەیە Inquisitor لە سەدەکانی ناوەڕاستە لە ئیسپانیا و لە ئیتالیاش وا بووە کەنیسە بڕیاری پاکسازی ئەیات پاکسازی مەبەست ئەوەیە لێکۆڵینەوەی گەورە ئەکەن ئیتر پێ وترێ لێکۆڵینەوەی گەورە The Great Inquisition Inquisition ئینگلیزی وای پێڵێن فەڕەنسی ئەڵێ Inquisition ئەمە فترەیەکە لە ماوەیەک هینە بڵێ ڕووداوێکی گرنگە لە کەنیسەی کەنیسەیە لە ژیانی کەنیسەیە لە مێژووی کەنیسەیە ئەم فترەیە هەزاران کەس ئەکوژرێن بە بڕیاری کەنیسە بۆچی چونکە ئەبینن مەزهەب و تەریقەتی جیاواز دروست بووە بۆ ئەوەی دینەکە پارچە پارچە نەبێت بۆی دینەکە یەخەنەوە بڕیارێن پاکسازی بکەن پاکسازیەکە چۆنەکەن هەر کەس هەر کەس لەسەر مەزهەبی کاتۆلیکی نەبێت ئەبێ بکوژرێت یا ئەبێ یا ئەبێ بێتەوە سەر مەزهەب و دەست دان بنێ بە کەنیسەیە یا ئەبێ بسووتێنرێت. جووەکان یا ئەبێ ببنە مەسیحی کاتۆلیک یا ئەبێ بکوژرێن. موسڵمان، جوو، پرۆتستانت هەر کەس لەسەر مەزهەبی کاتۆلیکی نەبێت ئەبێ بکوژرێ یا بێ ئیتر وەکو داعش بڕیاری داعشە داعش تۆ یەزیدیەکان پێیان وتن ئەبنە مسلمان یا بتان کوژین ئەمەش کەنیسەش ئەمە بۆ ماوەی ماوەیەکی زۆر ماوەی وابزم سە ساڵ ئاوا ئەوەی کردو لە سەدەی شانزە ئەم بەشە چیرۆکەکەی ئیڤان ئەوەیە کە باسی لێکۆڵەرەوە گەورەکە ئەکا. لێکۆڵەرەوە گەورەکە ئەو کەسەیە کە ئەو لێکۆڵینەوانە ئەکا. لێکۆڵینەوەکان ئەوەیە کە ئایا تۆ ئیشێکی کردو بۆ نمونە کەسێک شانۆ ئەکا لای ئەو زەندەقەیە شانۆ یا ئەبێ واز بێنێ یا ئەبێ بیسوتێنن. کەسێک مرتد بێت ئیتر لێکۆڵینەوەی لێکەن ئەو بۆیە پێوترێ لێکۆڵینەوەی گەورە. لێکۆڵینەوەی گەورەی مەسیحیەت بۆ هەموو ئیمانداران. ئەم کەسە کە بەرپرسیاری گەورەی لە ئیسپانیا بەرپرسیاری گەورەی ئیتر لێکۆڵەرەوەکانە ناوی پێ وترێ لێکۆڵەرەوە گەورەکە. لێکۆڵەرەوە گەورەکە بڕیارەیە بۆ نمونە کەسێک هیت بکەن کەسێکی تر بسووتێنن چونکە ئەڵێن ئەمە هینی کردووە لە دین لایاوە لەو کاتەیە کە ئەیبەن بیکوژن مەسیح خۆی یەتە ناو خەڵکەکەوە مەسیحیش لە ناو خەڵکەکە سەیرەکە سەیری ئەم بڕیارەی کەنیساکە تر خەڵکەکە ئەیناسنەوە یانی ئەمە هینە خەیاڵە چیرۆکە ئەگینا شتەکە لە سەدەی شانزەیا ڕوویاوە یانی 1600 ساڵ دوای مەسیح خەڵکەکەی ناسنەوە ئیتر خەڵکەکە بە دەوری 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 ئێن وەمانە ئیتر مەسیح ناڕەزایی دەرەبڕێ بەرامبەر بە بە سووتانی سووتانی ئەو ئەو کەسە ناڕەزایی دەرەبڕێ ئیتر هینەکە لێکۆڵەرەوە گەورەکە بڕیارەیا ئەڵێ بیگرن مەسیحە گرن گابرا ئەزانێ مەسیحە بەڵام ئەڵێ بیگرن ئەیبەنە زیندان شەو کابرا ئەچێ بۆ لای. ئەڵێ بۆ هاتیتەوە؟ لێی توڕابێ، لە مەسیح توڕابێ، ئەڵێ بۆ هاتیتەوە؟ بۆ لێمان تێکەی، ئیشەکەمان لێ تێگەی؟ ئەوەی تۆ ئیڵێی زەرەری هەیە، بێ سەروبەری دروست ئەکات. تۆ دینەکەی تۆ تەنیا بە خوا جێبەجێ ئەکرێ. مرۆڤ ناتوانێ ئەوەی تۆ داوای لێ ئەکەی جێبەجێی بکات. مرۆڤ بوونەوەرێکە باشە و خراپەی هەیە. مرۆڤ خوا نییە. یانی دۆستۆیەڤسکی زۆر لەوەیە هینەکەی فەلسەفەکەی ئەوەیە. ئەڵێ تۆ هاتوویت ئەتەوێ بڵێی خەڵک موخەیەرە، ئازادە چی هەڵەبژێرێت. ئەمەش گەڕەلاوژێ دروست ئەکا. ئەمەی ئانارشیزم. نەخێر نابێ مرۆڤ ئازاد بێت. چونکە دۆستۆیەڤسکیش باوەڕی وایە. دۆستۆیەڤسکی دژی ئازادی بووە. چونکە ئەڵێ ئازادی هینە وەک بڵێ ناخۆشبەختی دروست ئەکات. ئازادی وەکو مناڵ ئێستا تۆ دایکیت یا باوکیت ناخۆشترین شتەوەیە بۆ مناڵێک کە دایکی یا باوکی پێی بڵێ ئیتر ئازادی من ئەقم نییە بەسەرتەوە ئەوە گەورەترین یعنی من مناڵ بووم ڕۆحمە چوو کە باوکم وایە وت بەڕاستی بۆ مناڵ خراپ یعنی خەتەرترین شتەوەیە دایکی یا باوکی پێی بڵێ تۆ ئازادیت ئیتر ئازادیت واتە ئیتر بێبەریت چونکە ئیتر ئێمە حەزەکەین دایک و باوکمان لێمان پرسێتەوە حەزەکەین چوارچێوەمان بۆ دانێن حەزەکەین کە چوینە دەرەوە بەو بڵین بە دایکمان بڵین دایکمان جاری وایە نەیەڵێت یا بێڵێت کە دایکە گوێی نایتێ ئەوە ناخۆشترین شتە بۆ تۆ چونکە ئەڵێ گوێم نایەتێ مناڵ هەمیشە حەزەکا ئێمە کە چوینە ماڵی خەڵک ئەگەر دایک و باوکێک زۆر هین بوونایە ڕق بوونایە لەگەڵ مناڵ ئێمە حەزمان لەوە بوو کە دایک و باوکێ پشتگوێ دەخا وەکو ئەوەیە بێبەری و بکە وەکو ئەوەیە گوێ و نایەتێ یعنی ئەوە لە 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 لێدان و لە ڕق خراپترە یعنی دایکێ ڕقی دایکێ ڕقی لێت بێ لێت بدا باشترە لەوەی کە گوێت نایاتێ پشت گوێت بخا ئەو کابرایە بە مەسیح ئەڵێ تۆ خەڵک مخەیەرەکەی مخەیەریش واتە هەر تاوانێکم کرد خەتای خۆمە چونکە من ئازادم ئێ ئەمە خەتەرە هەموو کەسیتر ناخۆشبەخت دەبێت چونکە ئەڵێ ئەگەر من هەر غەڵەتێ بکەم خەتاکەی خۆمە ئیرادەی خوا نەبووە، مەشیئەتی خوا نەبووە. بەڵام کەنیسە هاتووە ئەم شتەی ڕێکخستووە. کەنیسە خۆی کردووەتە بەرپرسیار بۆ پەروەردەی خەڵک. بە خەڵک ناڵێ ئازادیت. کە بە خەڵکێ وت ئازادیت، واتە ئەبێ سزا بیرێ لەسەر هەر خراپەیەک کە ئیکات. و کەسەکانیش هەست بە تاوانەکەن چونکە کە تۆ وتت کەس تۆ ئازادیت واتە پەروەردە ڕۆڵی نەبووە لە تۆیە خوا ڕۆڵی نەبووە جاری وایە خوا پێ دەکات یا شەیتان پێ دەکات لەبەرەوە خەڵک زۆرتر دڵنەرمترن لە مەسیح دڵنەرمترن لە محەممەد و لە خوا چونکە خوا داوای شتێک لە مرۆڤ ئەکا کە مرۆڤ توانای نیە ئەو شتە بکا. مرۆڤ ناتوانێ فریشتە بێت. مرۆڤ خوا نیە. مەسیح داوامان لێ ئەکا وەکو خۆی بین. کەس ناتوانێ وەکو مەسیح بێت. مەسیح خوایە. تۆ ناتوانێت وەکو خوایەک بکەیت. لەبەرئەوە مەسیح بەهۆی ئەوەی کە ئازادیە بە مرۆڤەکان، لەبەرئەوەشی کە داوای ئەوەیان لێ ئەکا کە خۆی ئەیکات، مرۆڤ ناخۆشبەخت ئەکات. ئەڵێ مەیەرەوە جیهانەکەمان تێک مەیە. ئێمە وەکو کەنیسە شتەکانمان ڕێکخستووە. پێیان ئەڵێین ئەمە چاکەیە. ئاسانە. ئەمانە چاکە ئەوە بکە تەواو ئێمە لێو ڕازین کە ئێمە لێو ڕازی بووین خوا لێو ڕازیە. بەڵام تۆ پێی ئەڵێیت ئازاد بە ئیتر ئەبێ خۆی بڕیار با چی چاکە چی خراپە ئێ ئەمە خەڵک توانای نییە ئەمە هی لە خەڵک ماندووەکە خەڵک ناخۆشبەختەکە لە ژیانە یعنی پەیامی ئەو بەشە کە هینێکی زۆر مەشهوری یعنی. شوێن وەک بڵێ شوێنێکی زۆر ناودارە لە ڕۆمانەکەی برایانی کارامازۆفا ئەوەیە. جا زۆر جار ئەمە وەرناگێڕدرێت چونکە لێی تێناگەن وەرگێڕەکانی لای خۆمان کە گرنگترین شتە فەلسەفەی بە ڕاستی دۆستۆیەڤسکی لە لەوەیە مناڵەکە ئەوەی وتم ینی هەست بەو تاوانە کە بۆی ئەمرێت چونکە سەگەکەی خۆی کوشتووە ینی ئەوە و دوای ئەوە یعنی بابەتی ئەم ئەم ڕۆمانە ئەوەیە یەکەم بیرۆکە نوێکان مەترسین ئەبێ مرۆڤ دەست بگرێت بە دابونەریتی هەموو شتێ فڕێنەیات یعنی پێشکەوتن هەموو شتێ نییە گەشەسەندن هەموو شتێ نییە بۆیە دۆستۆیەڤسکی کۆنسێرڤاتیڤە یانی لای ئەو ئەبێ ئاین بمێنێتەوە بۆیە لەم ڕۆمانەیە بەشێکی گرنگی ئەوەی پیر زۆسیمە زۆسیمەوەی کە شێخەکەیە ئەوە شتێکە و دوای ئەوە بەڵام بابەتی سەرەکی ڕۆمانەکە کە ئەمە کەم کەس باسیەکە بابەتی سەرەکی ڕۆمانەکە و بابەتی سەرەکی دۆستۆیەڤسکی لە هەموو ڕۆمانەکانیا فیکری دۆستۆیەڤسکی لەسەر شتێ بەندە. ئامانجی دۆستۆیەڤسکی لە لە هەموو فەلسەفە و ژیانیا ئەوەیە چ شتێک هاوبەشە لە نێوان ئێمەیا. لە ڕۆمانەکانیا لەم ڕۆمانەیا بۆ نموونە سەیرەکەیت هیچ شتێ هاوبەش نییە لە بەینی براکانا. براکان هەریەک لە شوێنە گەورە بووە. هیچی هاوبەشیان نییە. دۆستۆیفسکی بە دوای ئەو شتەیا ئەگەڕێ. ئەڵێ سەردەمی مۆدێرن بە هۆی ئایدیۆلۆجیا جیاوازەکانەوە ئێمەیان دوور خستووەتەوە لە یەک. هیچ شتێکی هاوبەش نییە. مەسیحیەت شتێکی هاوبەشە. یانی ئەو هاوبەش بوونە سوودی زۆرترە لەوەی کە من باوەڕم پێی بێ نەیبێ. گرنگ نییە. لای دۆستۆیفسکی گرنگ نییە باوەڕ بە خوا هەبێ یا نەبێت. گرنگ ئەوەیە باوەڕێ بە دینەکە هەبێت بۆی دینەکە یە خەڵک یەک بخات و دووەم شتیش ناسیۆنالیزمە کە خەڵک یەکەخات ڕووسەکان ئەبێ بە ڕووسی بمێنەوە بۆیە لای ئەو کەسایەتی باش لای ئەو یعنی ئەوانن کە هیرن وەکو بڵێ لە نەریتی ڕوسیان هێشتوتەوە یا ئەوانەی کە ئەلیۆشا بۆ نمونە بۆیە باشە ئەلیۆشا کوڕێکی ڕووسە یعنی بیر و باوەڕی ئەوروپی و شتی وەرنەگرتووە و زۆر پابندیشە بە مەسیحێتەوە بە ئاینەوە بۆ کوردستان بۆچی ئەمە زۆر گرنگە کارامازۆڤ ڕێک کێشەی کوردە ئێستا هیچ شتێک یەکێتیەک و پارتیەک یەک ناخات تەنانەت ڕیفراندۆمیش ئێمەی یەک نەخست ئێستەش زۆڵە کورد نیوەی ئێستەش زۆڵە کوردەکان جنێو بە ڕیفراندۆمیش ئەیەن هیچ شتێک زۆڵە کورد یەک ناخات لەگەڵ ئەوانی ترا ئێمە بەش بەش بووین جاران نیشتیمان یەکێ خستین جاران ئەوت کوردستان هاوبەشە لە نێوانمانە یا ئیسلام هاوبەشە هەمومان ئیسلامین مسلمانین ئێستا تەنانەت ئیسلامەکەش کۆمەڵ و سەلەفیەکان دوژمنی یەکن سەلەفی ئیخوانی کۆمەڵ یەکگرتوو دوژمنی یەکن یعنی تۆ سەرکە داعشە تالیبانە کۆمەڵە یەکگرتووە نازان وەهابیە یعنی ئەها یعنی ئیتر ئەوە نییە بڵێی دوو دوانیشن ئەوەیە بڵێی داعش چەکدارە و ئەوی تر هینە نا وا نییە یانی لەناو داعشیشا ئیخوانی تیایە بە زۆرتر ینی بیروباوەڕیان نزیکە لە ئیخوانی هەیە وەهابی نزیکە لە وەهابی هەیە بەڵام ئیتر ئەوەش بیروباوەڕێکە ینی وەهابی هەیە ئیخوانی هەیە داعشی هەیە نازان کۆمەڵی ئیسلامی ترەوە خۆشیان ئەوانیش جیهادیەکان سەلەفیەکان نازام چی واتە دین یەکمان ناخات لە ئێستەیە کوردستانیش یەکمان ناخات ینی لەو کاتەوەی کە پەکەکە بۆ نمونە پەکەکە ڕۆڵی هەیە لە باشوورە کوردی کردووە بە دوو بەشەوە کە بە هیچ شێوەیەک ئەبێ نزیک نەبنەوە لە یەک. ئەڵێ دوژمنی ئێمە تورکیا نییە، پارتییە. یەکێتی ئەڵێ یا پارتی ئەڵێ دوژمنی من ئێران نییە، تورکیا نییە. دوژمنی من یەکێتییە. گۆڕان ئەڵێ من دوژمنم عێراق نییە، عێراق باوکمە، عێراق سوارم بێ پێم خۆشە. دوژمنی من یەکێتی و پارتیە گۆڕان ئەڵێ لەبەرەوە هیچ شتێک نییە یەکماخە برایانی کارامازۆف باس لەوە ئەکا هیچ شتێک نەماوە نەتەوەی ڕووس یەک بخات خەتەرەکە لەوەیە سۆسیالیزم نازانم ئەم بیر و باوەڕە نوێیانە ئەوەیە شتێکی تریژەیە دۆستۆیەڤسکی باوەڕی بە بۆچی ئیڤانی پێ باشترە؟ چونکە ئیڤان هێشتا هینە، گنۆستیکە، یانی کەسێکە گومانی هەیە، ئەوە نییە بڵێی باوەڕی تەواوی بە هینە، بەتایبەت لە کۆتاییا هەر دۆستۆیەڤسکی خۆی باوەڕی بەوەیە ئەو کەسانەی کە سوور نین لەسەر بیروباوەڕێک کەسانی تەندروستن، ئەو کەسانەی سوورن لەسەر بیروباوەڕێک جیهان وێرانەکەن. ئەو کەسانەی کە باوەڕیان وایە کە ئەوان ڕاستن. خەتەری سۆسیالیزم لەوەیە ئەڵێ من ڕاستم، ئێمە ڕاستین، تەنیا ئێمە ڕاستین، چونکە ئێمە زانستین، ئێمە بابەتین، ئێمە ئەکادیمین، ئێمە لەسەر بنەمای دیالێکتیکە شتەکەمان. ناکرێت تۆ باوەڕێ بە ئێمە نەبێت. سۆسیالیستەکان ڕێک وەکو ئیسلامی سیاسیە. ئەوەی باوەڕی بە سۆسیالیزم نەبێ کافرە ئەبێ بکوژرێت. چونکە ناکرێت ئەڵێ سۆسیالیزم ڕاستە. ئێ کە تۆ دژی ڕاستی بووی دژی سۆسیالیزم بووی یانی دژی ڕاستیت. تۆ دواکەوتوویت، تۆ پارتیت، تۆ نازانم ناسیونالیستیت، تۆ نازیت، تۆ چۆن ئەبێ باوەڕێ بە سۆسیالیزم نەبێ؟ سۆسیالیزم واتە چاکە، واتە باشە، واتە عەقڵ، واتە زانست، گومانی تیا نییە. ئەو مرۆڤانەی کە خەڵک ئەکوژن، کە دژە ئازادین ئەو کەسانەن کە خۆیان بە ڕاست دائەنێن. بۆیە مەترسیدارترین بیروباوەڕ، مەترسیدارترین بیروباوەڕ ئەو بیروباوەڕانەیە کە ئایدۆلۆجیایەکی هینن، وەکو بڵێی وەکو پەکەکە. پەکەکە، داعش، سۆسیالیست، کۆمۆنیست، نازی، ئەمانە بیروباوەڕێکن کە لای ئەوان دەرەوەی خۆیان ڕاست نییە، یانی باوەڕیان بە گفتوگۆ نییە، باوەڕیان ئێستا تۆ پەکەکە باوەڕی نییە بچێتە هەڵبژاردنەوە بەرامبەر پارتی، نا ئەبێ پارتی سەر ببڕدرێن، ئەبێ پارتی سەر ببڕدرێن، هیچ پەکەکە چارەسەری تری نییە بۆ هین باوەڕی بە دیموکراسیەت نییە بچێت لەگەڵ یەکێتی و پارتی و لە ڕۆژاڤایە باوەڕی بە هەڵبژاردن و شت نییە ئەبێ خۆی دەسەڵاتدار بێت داعشیش وایە داعش ناڵێ لەگەڵ کۆمەڵ و یەکگرتوو ئەمانەیە با بچین لەگەڵ سەلەفیەکانە بچین هەڵبژاردنەوە و دیموکراسیەت و شت نییە لای ئەوان لای بەڵشەڤیەکانی دیموکراسیەت نییە ئەوەیە لای دۆستۆیەڤسکی ئەو بیروباوەڕانە خەتەرن. وەکو ڤایرۆس وان کە چوونە مێشکی خەڵکەوە وڵاتەکە وێرانەکە مرۆڤایەتی و ناهێڵن چونکە هیچ بەهایەکە لەلا نامێنێ لە شەیتانەکانە هەر ڕێک دۆستۆیەڤسکی ئەڵێ مەلا عەلی کەڵەکە هینە ڕێک ئەڵێ شەیتان چۆتە لەشتەوە هەر کەس ببێتە سۆسیالیست لای دۆستۆیەڤسکی ئەڵێ شەیتان چۆتە لەشیەوە مێشکیەوە چونکە لەش شەیتانی هەیە ئەچێتە ناویەوە ڤایرۆسی هەیە مێشکیش ڤایرۆسی هەیە یعنی ئەوە زۆر لە برایانی کارامازۆف لەوەیە کە کە دۆستۆیفسکی ئەیەوێ شتێکی هاوبەش بدۆزێتەوە چکە سەدەی هەژدە ڕێک ڕووسەکان ئاوایان لێهات هەر بۆیەشە بەرەو بەرەو کارەساتی بۆڵشەڤیکەکان ڕۆشتن بەرەو ستالین ڕۆشتن دۆستۆیەڤسکی هەست بەو مەترسییە ئەکات. هەست بە مەترسیی ئەو ئایدۆلۆژییە ئەو ئایدۆلۆژیا وێرانکەرە نوێیانە ئەکات. پێش ئەوە یانی تۆ لە 1800 و ئەمە لە 1878 تا نووسراوە لە 1878 تا ئەو هەست بەو مەترسییە ئەکا کە ئەڵێ شیرازەی خێزان نەماوە کۆمەڵگەی ڕووسی بە تەواوی کاریگەری ئێستا بیرۆکەکانی ئەوروپای بەسەرەوەیە. کە ڕووس خۆی ئەبێ خۆی بیرۆکەی خۆی هەبێت، ئەبێ خۆی فیکری خۆی هەبێ، نابێ ڕۆشنبیری ڕووسی کاوێژی بیروباوەڕی لیبراڵی یا سۆسیالیستی بکات، نابێ کاریگەری فەڕەنسیەکانی بەسەرەوە بێ، نابێ کاریگەری ئەڵمانی بەسەرەوە بێ، ئەبێ ڕووس دابونەریتی خۆی بێڵێتەوە و ئاینەکەی خۆی بێڵێتەوە و وردە وردە ڕیفۆرم بکات. بۆیە دۆستۆیەڤسکی پشتگیری لە ڕیفۆرمەکانی ئەلیکسەندەری دووەم ئەکا، تزار ئەلیکسەندەری دووەم. بۆیە ڕەخنەی نییە لە ڕەخنەی نییە لە دەسەڵات. ئەگەر سەیر بکەی دۆستۆیەڤسکی بە پێچەوانەوە پشتی دەسەڵات ئەگرێ، دژی دژی دژە دەسەڵاتەکانە. شەیتانەکان، ڕۆمانی شەیتانەکان، هەموو ئەو ئایدۆلۆژیانەیە کە قەدەغەن. ئەم ڕەخنە ئەگرێ لەو ئایدیۆلۆجیایانە کە ئەو ئایدیۆلۆجیایانە یعنی شەیتانەکان ڕێک ڕەخنەیە لەو ئایدۆلۆژیانە کە خۆیان بە ئۆپۆزیسیۆن دانن ئایدۆلۆژیە شۆڕشگێڕەکان یعنی دۆستۆیفسکی ڕەخنەی نییە لە دەسەڵات ڕەخنەی هەیە لەوانەی کە خۆیان بە ئۆپۆزیسیۆن دانن لای ئەو ئۆپۆزسیۆنەکە خەتەرە. ئێ ڕاستیش ئەکات. ئۆپۆزسیۆنەکە بەڵشەڤیکەکانی لێ دروست ئەبێت. ستالینی لێ دروست ئەبێت. ئەو ئۆپۆزسیۆنەی دۆستۆیەڤسکی ڕەخنەی لێ ئەگرێ کە ئەڵێ خەتەرە ڕووسیا بەرەو ئەوە بڕوات، کۆمۆنیزمی لێ ئەکەوێتەوە، ستالینیزم. یانی ئەوە زۆر زۆر گرنگە. بەڵام دۆستۆیەڤسکی لە هەر ڕۆمانێکیا زۆرتر ڕوویەکی لە بوارێکە ینی وەک بڵێ جیهانەکەی شی ئەکاتەوە تەنیا ڕوسیا نییە ینی ئەو کێشانە بۆیە ئێستا کوردستان ئەگەر ناوەکان بگۆڕی بیکەی بە کوردی هەر بەڕاستی ڕێگەڵی باسی کوردستانەکە ئەوەیە گەورەی ڕۆماننووسێک باسی جیهانەکە بەڵام لە ڕێی وڵاتەکەی خۆیەوە کوردستان ڕێک کێشەکەی ئەوەیە کۆمەڵێ بران دژی یەکن هیچ کۆیان ناکاتەوە یا یا یانی نەتەوەیەک وەکو خێزانێکە کە شیرازەی تێک چووە نەتەوەی کورد کابرا بە هەموو شێوەیەک مەریوانی وریاقە ئەنووسێت ئەنووسێ ئەڵێ ئێمە داوای شەیتانیش داوای یارمەتی لێ بکەین بە مەرجێک یارمەتیمان بە هەولێر بڕوخێنین ئێمە ئامادەین ئەبێ ئێمە داوا لە شەیتانیش بکەین داوا لە ئێران بکەین لە بەغا بکەین لە هەر کەسێک یارمەتیمان با بە مەرجێک ئەم پارتیە بڕوخێنین یانی لای ئەو ئەوەیە ئێ هیچ شتێک نییە ئیتر ئێمە یەک بگرێت تەنانەت ڕیفراندۆمیش یەکی نەخستین کە ڕیفراندۆم هەر کەسێک بیکە کابرا ئەڵێ من خۆم ڕیفراندۆم ناکەم تۆش بیکەیت ڕێو لێگرم وەکو وەیە سەی ساقیەکە ئەڵێ هەڵەبجە من خۆم نامە ببمە پارێزگا بەڵام ناش بێ هەڵەبجە بێتە پارێزگا کابرا وەکو ئەو دوو کەسەیە کە هەڵیانەواسن پێشەوەی هەڵیان واسن پێشەوەی بیان کوژن ئەڵێ داواکاری تۆ چی ئەڵێ دایکم بینم ئەڵێ دوا داواکاریتان چییە ئەوی تر ئەڵێ با ئەم دایکی نەبینێ خۆی داواکاری نییە ئەوانەی دژە ڕیفراندۆمم ئەڵێ من خۆم هیچم ناوێت بۆ کوردستان نە سەربەخۆی نە ڕیفراندۆ هیچ ناکەم هەوڵی هیچ نایەم بەڵام ناشبێ پارتی بیکات من خۆم نایکەم بەڵام ناشبێ پارتی بیکات یعنی ئەوەیە ڕق لە جێی ئەوەی کە پرۆژەمان هەبێت هەموو هەموو ئایدۆلۆژیای ئۆپۆزیسیۆن چییە؟ دژایەتی پارتیە ڕوخانی پارتیە ئێ ئەوە کەی ئایدۆلۆژیایە یعنی پرۆژەیان نییە خۆیان پرۆژەکەیان هەمووی بە پێی پارتیە هەموو ڕۆشنبیریەکەیان هەموو ڕەهەندیەکان و حیزبەکانی ئۆپۆزیسیۆن هەر یەکێتیش بۆ ئەوە دروست بوون بە حساب لە دژی پارتی ئەوە ئایدۆلۆژیا نییە هیچ نییە ئیتر ڕێکماخە بەدەر لەوەش، بەدەر لەوەی کە خۆی نە گەورەکە ئەوەیە پارتی و دژە پارتیەکانن، ئیتر کوردستان بەش بووە، کوردستانی گەورە هەر چوار پارچەکە بەش بووە بەسەر پارتیەکان و دژە پارتیەکان. حزبەکانی بەشەکانی تریش یا پارتین یا دژە پارتی. سە لە باکوورە حزبی دیموکرات لە باکوورە لەگەڵ پارتیایە، حزبی پەکەکە دژە پارتیە. لە ڕۆژهەڵات دیموکرات بەشێکی زۆری یانی هەمووی نا بەشێکی زۆری. لەگەڵ پارتیە هین چی پێڵێن ئەوەی کۆمەڵە دژە پارتیە لە ڕۆژاڤا بامان شێوە حیزبەکان دابەش بوون بەسەر پارتیەکان و جە پارتیەکان بەدەر لەوەش تەنان لە ناو خۆشیانە سە گۆڕان و بۆ نمونە نەوەی نوێ دژی یەکن هەر تەنیا ئەوە کۆیانەکاتەوە دژی پارتین تەنیا لە دژی پارتیا یەگەگرن بەڵام هیچ شتێک کۆمان ناکاتەوە ئیتر نە نیشتیمان نە دینەکە ئەوەش کێشەیە بەڕاستی ئێ من خۆ ناچم درۆ بکەم لەگە خەڵکە بڵێم وەرنەوە سەر ئیسلام چکە من خۆم باوەڕم پێی نییە درۆ ئەبێت زۆر کەس پێم ئەڵێ کاکە دژایەتی دین مەکەوێ کاکە خۆ بە درۆ نایڵێم من بۆ شتێک ئەگەڕێم کورد یەک خاتەوە شتێکی ئەبێ شتێک هاوبەش بێت ئەوەیە دۆستۆیەڤسکی باسیەکە ئەبێ شتێک هەبێت هاوبەش بێ لە نێوانمانە با هەریەکە ئایدیۆلۆجیا و بیر و باوەڕێکمان هەبێ بەڵام ناکرێ ئیتر وای لێ هاتووە ئەبێ هیچ شتێکی هاوبەش نەمێنێت لای من ئەوەیە نیشتیمان ئەو شتە هاوبەشەیە من ناسیۆنالیست نیم نیشتیمان جیاوازە نیشتیمان پەروەری جیاوازە لە ناسیۆنالیزم نیشتیمان پەروەری نیشتیمان نیشتیمانی تورکمەنە هی کوردە هی ئاسووریە کلدە نیشتیمان نەک هین بڵێ نەتەوە نەتەوە بە بڵێ هەر کوردە و نازانم مەسەلەکە ئەوە نییە لای من بەڵام ئەو نیشتیمانە ئەبێ نەتەوەیەک ڕابەرایەتی ئازادبوونی ئەو نیشتیمانە بکە نەتەوەی زۆرینە کوردستان زۆرینە کوردە یعنی من مەسەلەکەم ئەوەیە ئەگینا زمانی کوردی و نازان خۆ لەبەر لەبەر دەمارگیری هین نییە مەسەلەکەم ئەوە نییە لە فەڕەنساشا خۆ فەڕەنسی زمانی زۆرینە نەبووە ئێستا بووەتە زمانی زۆرینە زمانەکانی تریان قەدەغە کردووە هەر ناوچەیە و زمانی خۆی هەبووە بەڵام ئەبێ ئیتر زمانێکی هاوبەش هەبێت نەک وەکو تورکیا بیسەپێنی زمانی تر قەدەغە بکەی من لە کوردستانا ناڵێم زمانی تر قەدەغە بە پێچەوانەوە ئەبێ تورکمەن ئازاد بێ زمانی خۆی بخوێنێ تەنانەت حکومەتی هەرێم ئەبێ قوتابخانەیان بۆ دروست کا و پارەیان باتێ بودجەیان باتێ بۆی زمانی بە زمانی تورکی بخوێن یا کلد و ئاسور بەڵام هەمووی ئەبێ کوردی فێر بێت هەمووی ئەبێت خوێندنەکەی بە کوردی بێت بەڵام زمانی خۆشیان فێر بن یعنی وڵات ئەبێ یەک زمانی هەبێ یەک زمانی ڕسمی هەبێت مەبەستم ینی یەک زمانی ڕسمی زمانی دایرە و شتەکان هینەکان زمانی ڕسمی مەبەستم ئەوەیە خۆ ئەشکرێ دوان بێ وەکو بەلجیکا بەڵام ئەوە گەڕە لاوژەیەکی دروست کردووە بەڵام بەلجیکا ئەوەی باشە هەمویان زمانی هەردوو زمانەکە ئەزانن فەڕەنسیەکان کەمتر هینن چونکە تەمەڵن لە زمانە والۆنەکان تەمەڵترن ئەڵا بەڵام فلامێندەکان هەمووی فەڕەنسیە زان فلامێندەکانی ئەوێ یا سویسراییەکان یعنی زۆرینە دوو زمانەزان یا فەڕەنسی و ئەڵمانی یا فەڕەنسی و ئیتالی یا ئیتالی و ئەڵمانی یانی مەبەستەکە ئەوەیە کە بەڕاستی یانی دۆستۆیەڤسکی ئەوە بابەتی برایانی کارامازۆفە هاوڕێیان لە داهاتووە بەردەوامە بم لەم ڕۆمانەکان باسکردنی ڕۆمانەکانی دۆستۆیەڤسکی لە داهاتووە تاوان و سزاش بازەکەین شەیتانەکان لەگەڵ ئیتر بزانین ئەگەر هیچ نەبێ ئەو سێ چوار ڕۆمانە سەرەکیەی ئەوەی ساویلکە یا گەمژە نازانم بە کوردی بەچی وەرگێڕدراوە ئەو ڕۆمانەی کە بە ناوی ئەوەیە چیتر و من بەشی دووەمی هینیشم نەکردووە کە بوو بیکەم بەشی یەکەمی یۆتۆپیا و دیستۆپیام کردووە بەشی دووەم کە بەڵێنم یا کە بە ئەبوو بەشی دووەم بکەم کە سڕیمەوە جارێکیان کردم و سڕیمەوە ئەبێ ئەوە بکەمەوە لە بەشی یەکەما وەگە بینن زۆرتر باسی یۆتۆپیام کردووە نمونەکانەوەی باسی ئەوەم کرد یەکەم یۆتۆپیاوی تەوراتە دوایی ئەوەی ئەفلاتۆن کۆمار کۆمارەکەی ئەفلا دوایی تۆماس مۆر و باسی ئەوەم کرد کە لە سەدەی نۆزدەوە کۆتایی سەدەی نۆزدەوە ئیتر دیستۆپیاکان. یعنی یۆتۆپیا نامێنێت کەس لە یۆتۆپیا نانووسێت ئیتر دیستۆپیا ئەنووسرێت من ئەمەوێ باسی جیهانە نوێ پەسەندەکە من ئاوا خۆم وا وەرم گێڕاوە ئەوەی ئەلدۆس هێکسلی جیهانە نوێ The New Brave The New Brave World هاوڕێیان ئەوە بەچی وەرگێڕاوە لە یا وەرگێڕانی هەیە بە کوردی The The Brave New World The Brave New World ئەوەی ئەلدۆس هەکسلی کە من لای خۆم ئەڵێم جیهانە نوێ پەسەندەکە یا جیهانە جیهانە نوێ پەسەندەکە جیهانە نوێ پەسەندەکە چکە پەسەند مەبەستم هینە چکە وشەکە Brave لە فەڕەنسیشا کە وەریان گێڕاوە بە واتای جوانیش و چاکیش دێت بۆیە پەسەند پێم وایە باشترە چونکە پەسەند بە واتای باشیش و جوانیش دێت بۆیە ناوەکە ئەتوانی بڵێی جیهان ینی جیهانە نوێ باشەکە پەسەندەکە ئەوەیە ئەوەی هینا دیستۆپیاکەی ئەوە باسی ڕاستهینم کرد زامیاتین زامیاتین وابزانم باسی ڕۆمانەکەی کە دیستۆپیایە ئەویش یەکەمین دیستۆپیایە گرنگترینە لە 1920 نووسراوە باسی ئەوە ئەکەم وابزانم باسی ئەوم کردووە لە ڤیدیۆ یەکەمە بەڵام ئەوەی ئەلدۆس هەکسلی لەگەڵ 1984 جۆرج ئۆروێڵ باسی ئەو دوو دیستۆپیا گرنگە ئەکەم لە بەشێکی تری بابەتی یۆتۆپیا و دیستۆپیایە. لێرەیا ئەوەستم هاوڕێیان زۆر سپاس بۆ گوێگرتنتان کاتێکی خۆش.